ئەم کاتەتان باش ئازیزان، خۆشحاڵین جارێکیکە پێکشا دەبینەوە لە سەکۆکەی خۆتان، لە پلاتفۆرمەکەی خۆتان، لە فلیم سازان. تەوەری ئەم جارەمان ڕانان و شیکاری و شرۆڤەی فیلمە، کە ئەڵبەتە فیلم یەک هەنگاو پێش ناکەوێت ئەگەر شرۆڤەی نەکرێ و ئەگەر بواری شرۆڤە و ڕانان نەبێت، چونکە ئەگەر ئەمە نەبێ ئێمە چۆن بزانین هەڵەکان چین و چۆن بنەماکان ساغ کەینەوە، چۆن چەمکەکان ساغ کەینەوە و چۆن بتوانین کارێکی ئەکادمی و پوخت بکەین. هەر لە سەرەتاکانی ڕەخنەوە، ڕەخنە لەو کاتەوە کە ئەرستۆ لە چوارسەتەکانی پێش یۆنان، لەو کاتانە 300 یا 400 ساڵ پێش یۆنان، ئەو هات شیکاری بۆ ئەو شانۆییانە کرد کە لە یۆنانا پێشتر پێشکەش کرابوون و دەقەکانیانی هێنا شیکاری کرد و ڕەخنەی گرت. ئیتر ئە لەوێوە ڕەخنە سەری هەڵدا و ڕەخنە دەسی پێکرد، لەوانەیە پێش ئەڕستۆش هەبووبێت، لە کاتی تسبسا یا لە کاتی ئەسخیلۆسا یا لە کاتی سۆفۆکلیسا، لەوەیە پێش ئەویش هەر هەبووبێت، بەڵام ئەرستۆ کەوتە ئەوەی کە ئیتر بە نووسین و بە شرۆڤەکردن و هەروەها شیکارییەکانی ئەوەنە زانستی بوون، بۆیە هەتاکو ئێستاکە ماوەتەوە و بەردەوام دراسەی لەسەرەکرێ، ئەخوێنرێ لە هەموو زانکۆکان، لە هەموو جێیەکانی دنیا. و هەر ئەویش بووە هۆی ئەوەی کە ئەو شانۆنامانە بمێنێتەوە. لەوەیە ئەگەر ئەرستۆ نەبوایە ئێمە نەمانەزانی ئەرستۆفان، ئەرستۆتالیس یا با بڵێن ئەرستۆفانیس یا سۆفۆکلیس، یۆربیدس، ئەسخیلۆس کێن. و لەو کاتانە کۆمەڵێ شانۆنامەی کە هەبووە، کۆمەڵێ شانۆ نووسی کە هەبوون، بەڵام لەبەرئەوەی بابەتەکانی ئەوان کرچ و کاڵ بووە نەماونەتەوە، ئەگەر مابێتیشن بەڵام نەگەشتوونەتە ئەو ئاستەی کە لە زانکۆکانی جیهان بخوێنرێن. من پێم وایە لەوەیە مابێتن، ئەگەر نا منەش مابێتن، بەڵام من کاتی خۆی کۆمەڵێ شتم لەسەر کۆمەڵێ شانۆنامەنووسی ئەو کاتەی سەردەمی یۆربیدوس و سۆفۆکلیس و ئەسخیلۆس بیستبوو، یەعنی ئەم ناوانە هەبوون، ئەم کەسانە هەبوون، تەنانەت کەسێکیان هەبووە ستایلێک ئیشی نووسیوە برێخت سوودی لێ بینیوە. برێخت لە 1950 و لە کاتی جەنگی جیهانی دووەمە سوودی لێ بینیوە. کەواتە ئەوانە ناویان هەبووە، بەڵام دەقەکانیان ئەو دەقانە نییە، کاڵ و کرچە، ئەوە نەبووە کە لە جیهانا بخوێنرێت. ئەمشەو هاوڕێیەکی ئازیزمان، شرۆڤەسازێکی بواری فلیمسازی، کەسێکی لێهاتوو لەو بوارەیە کە بەردەوام بە نووسین، بە شرۆڤەکانی هەموومانی تێر زانست و تێر وشیاری بواری فلیمسازی کردووە. کاک پەیوەند قەرەداغی، کاک پەیوەند گیان یاخوا بەخێر بێی باندیەمان. زۆر سپاس ئەکەم کاکە سەرکەوت گیان، ئێوە چۆنن تەندروستیەوە؟ چاوەکەمی زۆر زۆر سپاس دەکەم. ئەگەر تۆزێ نزیک بیتەوە چونکە هەم بۆشایی هەیە و هەم دەنگشت دوورتر پێمانەگا. سەر باش زانین ئێستا چۆن دەبێت. ئێ ئاوا باشە، ئێستا باشە. ئێ چۆن ئاوا باشە، زۆر چاکە کاک پەیوەند گیان. زۆر سپاس دەکەم. منیش بەخێراتنی ئێوە سەرجەم بینەرانی خۆشەویست دەکەم، هەمووانی کە گوێ بیستمانن کە ناشمان بینن. ئەمان بینن، ئەمان بینن، ئێستاش نەمان بینن، کاتێکی کە ئەمان بینن لە دەرفەتێک لە دواتر جاری وایە کەسێکی یەک بەس لەوانەیە گوێی لە voice ەکە بێت. وایە کاک پەیوەند گیان، بابەتەکەی ئەمڕۆمان ئەوەیە چۆنێتی ڕانان و شیکاری فیلمەکان بە تایبەت تۆ وەکو فێرکاری. مەبەستت چییە کاڵی وەکو فێرکاری بۆ فێرکاریشت بە چۆنیەتی ڕانان و شیکاری فیلمەکانەوە بەست؟ کاک سەرکەوت گیان فێرکاری بابەتێکی زۆر گرنگە تاوەکو ئێمە بتوانین بچینە ناو گیانی ڕانانسازیەوە. بەڵێ. چونکە ئەگەر هاتوو ئێمە نەمانتوانی تەماشای فیلم بکەین ناتوانین ڕانان بکەین. تەماشاکردنی فیلم خۆی لە چیایە بینێتەوانێ. تەماشاکردنی فیلم تەنها ئەوە نییە کە من بۆ نمونە قاپێک گەنمە شامی بێنم لەگەڵ کۆکاکۆلایەکەوە لای خۆم داینێم و تەماشای شاشەکە بکەم بینگەکە لێوانێ بزانم چی پەخشەکە بۆ من. نە ئەبێ من مادام کەسێکی ڕانانسازم ئەبێ سەیری دیوە شاراوەکانی فیلمەکە بکەم. جا من پێم خۆشە پێشەوەی بچمە ناو تەوەرەکەوانێ لە پێشەکی قسەکانە ئاماژە بە دوو چەمکی زۆر گرنگەیە بیەم. یەکەم خودی فیلمە، چەمکی فیلمە، دووەم چەمکی ڕانان. ئایا فیلم چییە؟ ئایا ئێمە پێویستە چۆن لە فیلم تێبگەین؟ ئەوەی کە من پێی گەیشتووم بەڕاستی فیلم فۆرمێکی هونەری بەهێزە، فۆرمێکە فۆرمێکی هونەری زۆر بەهێزە، شوێنگەیەکی کلتوری بەهاداریشی هەیە. بەڕاستی هەڵسێ بە کۆکردنەوەی کۆمەڵە چیرۆکێک. ئایا سەرچاوی چیرۆکەکان لە ڕێی سیناریۆ یاخود لە ڕێی کتێبێکەوەی ئەوان کەوتۆتە سەر ئەو کەسانی کە بەرپرسن لە بەرهەمێنانی فیلمەکە، پاشان پیشاندانی بە ئێمەی بینەر بە شێوەیەکی visual. هەڵبەت کە ئاڵین visual واتە فیلم، هەموومان باش زانین فیلم ڕادیۆ نییە، بەڵکو لە تەلەفزیۆنەکانەوانێ لە شاشەکانەوە بینینە، بینراوە. visual مەبەستە لە visual. بەڵێ. هەروەها هەڵدەسێ بە دەرخستنی ڕۆڵی ئەکتەر، ئەزموونی دەرهێنەر، توانای سینارست چی. ئەوە زۆر زۆر گرنگە کە لە فیلمە دایمەن دەیبینین و ڕەنگدانەوەی هەیە. بەدەر لەوەی کە ئایا ئەم فیلمە فیلمێکی ئاست بەرزە یاخود ئاست نزمە، ئەوە دەتوانین لە کاتی ترا باسی بکەین. هەروەها بیرمان نەچێت حاڵەتێکی تر هەیە لە فیلمە کە دەتوانین پێی پێبەرین، ژانرەکانێتی. ئایا چی ژانرێکە؟ بۆ نمونە crime ە، action ە، western ە، هەتا کۆتایی. چونکە لە ڕێی ئەوانێ من دەتوانم جۆری فیلمەکە دیاری بکەم و ئاماژە بۆ بدەم کە ئەم فیلمە چی ڕانانێکی بۆ بکەم. هەڵبەت هەر ژانرێک خۆی ڕانانی تایبەت بە خۆی هەیە. هەروەها فیلم گرنگترین خاڵێک کە لای من لە فیلماتیا دەیبینم ئاڵنگاری نۆرمەکانی کۆمەڵگاکە کاک سەرکەوت، و هەروەها بیرمان کە جوڵاندنی گفتوگۆیەکی ڕەخنەگرانەشە. بۆم بۆ نمونە من و تۆ سەیری فیلمێک دەکەین، دوای هەڵدەسین بە گفتوگۆکردنی ئەم فیلمە لە نێوان خۆم و خۆت، بە چی شێوازێ، بە چی چاوێک، چاوێکی ڕەخنەگرانە. ئەمە ئیشی کێیە؟ ڕانانسازە. لەبەرەوە من یەمە سەر چەمکی دووەم، پێم خۆشە کە باسی کەم، ئەی چەمکی ڕانان. ڕانان خۆی لە چی ئەبینێتەوە؟ چەمکی ڕانان، چەمکی ڕانان هەڵدەسێت بە دیاریکردنی ناوەڕۆکی ئەو فیلمانە بۆ بینەری ئاسایی لەسەر ئاستی تاک و لەسەر ئاستی کۆمەڵ. ئەوە زۆر زۆر گرنگە، پێویستە ئاگاداری بین. هەروەها هۆکارێکە بێت بۆ ئەوەی کە من کاتێک کە ئەو ڕانانە دەخوێنمەوانێ، ئایا ئەو فیلمە سەرنجی ڕای ئەکێشێ بەلای خۆیان بۆی ڕانانەکەەوە، ئایا هەستی بزوادوم، ئایا ئەبێتە دڵخوازی من، وام لێکا کە بچم ڕاستەوخۆ یەکسەر سەیری فیلمەکە بکەم، فیلمێکی چۆنە بێ بەلای من، واتە ڕانان ئەو دەورە باڵایە ئەبینێت. هەروەها بیرمان نەچێ ڕانان سێ جۆری سەرەکی هەیە کاک سەرکەوت، ئەمە پێویستە زۆر ئاگاداری بین. تۆ بچۆرە ناو پێگەکانی IMDb، IMDb وانێ و Tomato Rotten و هەتاوەکو کۆتایی ئەبینی چەندان کەس هەیە ڕانانێکی کردووە ئەی بۆ بۆ دەربارەی ئەو فیلمە، بەڵام ڕانانێکی کورتە. ئەم ڕانانە پێوتر ڕانانی ئاسایی. لە بەرامبەردا جۆری دووەم ڕانانی ئەکادیمیمان هەیە و پاشان کۆتا جۆر کە جۆرێکی زۆر باڵایە ئەگاتە ڕانانی توێژینەوەی سینەمایی ڕەخنەگرانە. پێم وابێ خۆ لە ئەمریکای لەوانەیە ئەوە بیست بێت، ئەوە ئەوەیە کە لە ناو وەکو مەنهەج ئێستا پێشکەش دەکرێت لە جامیعەکانە ئەوترێتەوە، کە ئەمە لە ناو کۆمەڵگەی خۆمانە زۆر زۆر کەمە. هۆکارەکەشی چییە؟ دوایی تەمان ئاشکرایەکەی ڕوونی دەکەینەوانێ بۆ بینەرانی خۆشەویست کە. بۆچی ئەوە زۆر زۆر کەمە؟ ئەمە وەکو چەمکێ، چی چەمکی فیلم، چی چەمکی ڕانە، پێویستە ئێمە ئاگاداری ئەوە بین. وەکو زانیاری کیشە تاوەکو لە تەوەرکە لامان نەداوە، حەزەکەم زانیاریەک ببەخشم. یەکەمین کەس کێ بوو کە ڕانانی کرد کاک سەرکەوت؟ ئەمە زۆر گرنگە. من ئێستا کە باسم کرد بۆ فیلم نازانم، یعنی بە سەراحەت بیڵێم من نایزانم، بەڵام بە سەبارەت بە لەوەیە بیشی زانم بەس بیرم نییە، بەڵام من باسی ئەرستۆم کرد، لە ئەرستۆ دەستمان پێکرد، بەڵێ لە 400ەکان و 300ەکانی پێش زاینیەوە. عەفووم کە ئێمە کە باسەکەین باسی سەردەی مۆدێرنە و پۆست مۆدێرنە ئەەکەین. فیلم خۆ دەزانین لە سەردەمەکانە، لە سەردەمانی دواییە بەڕاستی لە 1898وانە بە دوا و لە نۆسەکان بە دوا و ئاوایی. یەکەمین حەزەکەم وەکو زانیارێکی مێژووی ئاماژەی پێ بکەم، یەکەمین کەسێک کە هەڵسا بە ڕاناکردنی فیلم ڕانانسازێک و بە ناوی جەیمس ئایجی لە هەردوو ڕۆژنامە و گۆڤاری تایم و نیویۆرکە لە چلەکانی سەدەی ڕابردووە هەڵسا بە ڕان. ئەمە بوو بە ڕێخۆشکەر. زۆر سپاس دەکەم. لە خزمەتدا ئێمە ئەرکمانەوەیە هەر زانیاری بە پێز ببەخشین بەڵێ بە فێرخوازانی ئازیز. ئەو هەڵسا ئەتوانین بڵێ ڕێخۆشکەرێک بوو ئەوانەی کە ئیتر چیتر من و کاک سەرکەوت لەگەڵ بینەرانی بەڕێزە کە سەیری فیلمێ دەکەین، تەماشای دەکەین، بە چاوێکی ئاسایی سەیری نەکەین، کە ئێستا ئێمە سەیری شیکاری فیلم کە ڕۆڵێکی یەکلایی کەرەوە دەگێڕێ لە جیهانی سینەمادا سە باسی ئەەکەین. یەکێ لە خاڵەکان ئەوەیە کە من و تۆ وا لێ بکەین بە چای ئاسایی تر چیتر سەیری فیلم نەکەین، لەو قۆناغە بینە دەرەوە. کاتێک کە تەماشای فیلمێکەکەین هەر خۆی لەوایە نەبینێتەوانێ. منم شۆ سەیرم کرد بەیانی هەڵسا، ئۆ کاک سەرکەوت بینیت ئەو فیلمە ئەکشنێکی وای تیا بوو. ئاخر هەر ئەمە نییە ئازیزم، فیلم هەر ئەوە نییە، فیلم دیوی تری هەیە. وایە. بەو شێوازە ئەوە لایەنە مێشکیەکەی. بەڵێ کاک پەیوەند جان، ئێستا لێرە ئێمە ڕێکخراوێکمان هەیە، دوو ڕێکخراو، من لە دوو ڕێکخراویانە بەشدارم. یەکێکیان لە سیناریۆ، بە سیناریۆ screenplay، با بڵێن نووسینی فیلمەکە، ئەوە ئەیهێنین و بە هەرەوەزی بەیەکەوە یەکێکی خوێنێتەوە، تۆ ئیهێنیتینەکەی خۆتە خوێنیتەوە، ئەڵێی من ئەمەمەیە، بەڵام بە هەرەوەزی بە هەر هەموومانەوە ئەکەوینە شیکاری و ئەکەوینە ئەوەی نیە پێشنیارە بۆ دروستەکەین دیمەن بە دیمەن لەگەڵ دایالۆگە کە چۆن شتێکی باش کەیت. ئەمە یەک. ئەوەکەی ترمان کاک پەیوەند جان ئەویان لە مانگێکا چوار فلیم نیشانەدەین و گەنگەشەیەکەین شرۆڤەیەکەین. فیلمێکیان لەو فیلمانەیە کە سەرنەکەوتووە، با بڵێین بازاڕی نەبووە، فرۆشی نەبووە، خەڵکێ زۆر نەیبینیوە، ئیتر ئەوە دێین کە گەنگەشەی ئەویانەکەین، لای ئێمە ئەڵێن خراپ، بەڵام لێرە لە ئەمریکا ناڵێن خراپ، ئەڵێن ئەو فیلمەی کە سەرنەکەوت، ئەو فیلمەی کە نەگەشتە بازاڕ، ئەو فیلمەی ئیتر شتێکی ئاوا لەو بابەتانە، کێشەکەی چییە پەیوەستیەکەن بەوە، باوەڕت هەبێ ئەو فیلمە لە هەموویان زیاتر گەنگەشەی لەسەر ئەکرێ و لە هەمووشیان ئەو شەوە بینەری زۆرترە بێ و هەموو دێن بزانین بزانن کێشەکە چییە بۆی ئەمانش تووشی ئەو کێشەیە نەبنەوە. هەوڵ بە دوای چارەسەریە ئەگەر. بەڵێ کەواتە ڕانان ئەوەیە بگەڕێی بە دوای چارەسەر نەک چارەسەر زۆر گرنگە. ئەوە تۆزێک باسیەکەی خودی ڕانانە هەیە ئەوە. بەڵێ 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 ئەخە من مەبەستەکەمە لەم خاڵە بوو چارەسەر چۆن بدۆزینەوە بە هەموومان بە هەرەوەزی پێکەوە. ئینجا من کاک پەیوەند جان نامەوێت تۆ لە تەوەرەکەی خۆت لادەی، تۆ ڕۆڵی شیکاری لە جیهانی سینەمایە چۆن یان لە جیهانی فیلمە لای تۆ چۆنە، چۆنی ئەبینیتەوە؟ ڕۆڵی شیکاری لە جیانی سینەمادا ئەبێ ڕۆڵێکی یەک لای کەرەوە بێ، ئەبێ ئەوە هەموومان لەسەرەوە هاوکۆک بین. ئەمە زۆر زۆر مهمە، بەڵام بە چوار ڕێگە کاک سەرکەوت زۆر زۆر گرنگە ئێمە ئەوە بزانین. چوار ڕێگامان هەیە بۆ کۆکبوون، هاوکۆکی من و تۆ لەسەری، کە ئەویش خۆی لە چیا ئەبینێتەوە. یەکەمین شت دەبێ بەرزگەرایی هەبێ، بەرزگەرایی بەواتای قەدرزانی کە تۆزی تر باسی یەکەم. دوای ئەوە ئەبێ ئێمە هەڵسەنگاندن و پێشنیارمان هەبێ، هەڵسەنگاندن و پێشنیار بۆ فیلم. ڕانان ئەبێتە هۆکاری هەڵسەنگاندن و پێشنیار، دوای ئەوە گفتوگۆ ئەخوڵقێنێت، ئەفرێنێت و کۆتا شت بیرکردنەوەیەکی ڕەخنەگرانە. لە هزری بینەردا دروستەکە. چۆن؟ بۆ ناگەرێمە بین باسی بەرزگەرایی بکەین، پێم خۆشە باسی ئەوە بوو. کاک پەیوەند با قەت بتپچڕم، لینا خان پرسیارێکە کاڵێ بەنگلیزی ڕانان بەرامبەر چی وشەیەکە؟ ئەمە مەسەلەن ئەوێ لەگەڵمان ڕاستەکەی ڕانان چەندین دەستەواشە لە خۆی گرێت کاک سەرکەوت، بەڵام ئەوەی کە زۆر جوانە ئێمە توانین وەکو ئێستا باسمان کوتمان شیکاری و ڕانان، شیکاری analyze کردنە کاک سەرکەوت. خۆی analyze بەڵێ analyze کردن هەموو ئەوانی ترە خرێتە ئەگرێتە خۆی. بەڵێ واتە گشتگیرەکەیەتی ڕانانەگرێت، ڕەخنە، تەنانەت criticize ڕەخناگرێ، شیکاری، بیرمان نەچێ ئەچێتە ئێستا ئەمە خۆی ئەم live ی ئەمە وەکو seminar ێک وایە، seminar ێکە پێشکەشێکین، seminar research کردن، research research گەڕان مەقالەش، تەنانەت مەقالە وەکو essay. بەڵێ نا research ەکەوێتە گەڕانەوە یان لێبەگەڕین research ە. بەڵێ ئەچێتە ئەو بابەوە، بەڵام لە کۆتایی گەر تێبینی کرێت کەمێ پێش ئێستا باسم کرد وتمان ئێمە سێ جۆر ڕانانمان هەیە کاک سەرکەوت، سێ جۆر شیکردنەوەمان هەیە. جۆری سێم ئاماژە پێکرد کە وتم توێژینەوە، لێکۆڵینەوە، هەتا research. بەڵێ ها توێژینەوە شەر ئەوە سێم جۆرەکەی جۆرێکی زۆر زۆر باڵایە بەڕاستی لەناو کۆمەڵگەیمان زۆر زۆر بە دەگمەن ناتۆتە بەرچاوم. بەڵێ ئێمە هەمووی هەر ڕەخنەبینینەوە، ڕەخنەش تۆزێ بە ڕەقی ئەیبینین، وازانین نییە ئۆ بە شمشیر. ڕەخنە نابێ ڕەخنەیەکی ڕوخێنەر بێ، ئەویش خۆی بینێتەوانێ لە دۆخێکا کە بۆ نمونە من سەیری فیلمێکەکەم لەوانەیە کارەکتەرێکی تایە دڵخوازی من نەبێ، ڕقم لێتی، یەکسەر بە هێرشکردن پەلاماری ئێم، نابێ شتیوە. بەڵێ ئەو وەڵامێک بێمەوە لای بابەتەکە. بەڵێ بڵێم ببورە با داد نەبڕم. بەڵێ تۆ زۆر ئاسیزی، ئاسیزی هەموو شیکاری فیلم کاک سەرکە وا دەکات کە بە قوڵی، ئەم وشەیە زۆر گرنگە، کە بە قوڵی لە تەواوی فیلمەکە تێبگەیت. ئەمە زۆر زۆر گرنگە. ئەویش لە ڕێی چیەوە بێت؟ لە ڕێی detective ەوە، پشکنین کردن، بچێتە بابی investigation ەوە. ئەیش بۆ چیشە؟ بۆ توخمە جیاوازەکان. ئەی ئایا توخمە جیاوازەکان چییە؟ من ئەڵەسم بە شیکاریکردنی فیلم ئەبێ بزانم توخمە جیاوازەکانی سینەما چییە. خۆی هەر ئێمە ئەبێ بگەڕێن بە دوای توخمەکانی ڕانان، توخمەکانی شرۆڤە، توخمەکانی analyze، بزانین زۆر زۆر کە چواریان سەرەکیە لەو توخمانە. لەو توخمانە واتا من کارێک کە تەماشای فیلمەکە ئەکەم چۆن قەدری ئەزانم ئەو فیلمە، ئەبێ لای خۆم وەکو تێبینیەک ئەوە تۆمار بکەم کە فیلم لە چی پێک دێت. ئەو توخمە لە plot، چیرۆک، بەڵێ چیرۆک، دوایەوە لە ڕووی سینەماتۆگرافیەوانێ زۆر زۆر مهم، من ئەو دیمەنە چۆن ئەگا بە چای من وەکو بینەرێک. بەڵێ کە ئەوەش پەیوەستە بە توخمی سێمیەوانێ کە acting ە. Acting هەڵبەتە لەلایەن کیەوە؟ ئەکتەرەکەوانێ. و پاشان چوارەمیان symbol ە کاک سەرکەوت، دیوە شاراوەکان. چی symbol ێ؟ ئەو symbol ی کە دیوی شاراوە پیشانی بینەرەیە. زۆر زۆر هێماکان، ئەو هێمایانی کە هێما و ئاماژەکان، ئاماژەکانی ئەمانە چۆن ئەگات؟ بەڵێ بەڵێ ئەوە زۆر زۆر ویە من ئەبێ تەواو ئاگاداری ئەو لایەنە. هەر بۆیە بە دوای قەدرزانی ئەو فیلمەکەم ئەو توخمانە شارەزایی بووم، بازەڵەیەم بۆ شیکاری کە ئەڵێن ڕۆڵێکی باڵای گێڕێت و یەکلایی کەرەوەی لە سینەما، هەڵسەنگاندن و پێشنیار. کا سەرکە ڕانانی فیلم ئەبێتە هۆکارێک بۆچی؟ ئەبێتە هۆکارێک بۆ بینەر کە یارمەتیدەری بێت تاکو بڕیارێکی دروست بات بە وریاییەوانێ لە چی؟ لە هەڵبژاردنی ئەو فیلمەی کە دڵخوازێتی و گرنگیش بە چی بدرێت. هەڵسەنگاندن واتە گرنگیدان بە quality فیلمەکە. ئایا quality ئەم فیلمە لە چی ئاستێکە؟ ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی. هەروە ڕێنماییکردنیشە. ڕانان یا شیکاری فیلم ئەبێتە هۆکارێک بۆچی؟ بۆ ڕێنمایی کارێکی وەکو ئێمە کە ئایا لەگەڵ ئارەزوەکانماندا ئەگونجێ یاخود نا. خاڵی سێیەم گفتوگۆ. گفتوگۆ ئەوەی کە لە سەرەتای ئاماژەم پێکرد، من کاک سەرکەوت سەیری فیلمێکەکەین و گفتوگۆیەکەین دوایی زۆر زۆر مهمە گفتوگۆ. لە ئەنجامی شیکاری فیلمەوە فەزایەکمان بۆ دروستەوێ بۆ ئەڕەخسەیە کە گفتوگوی تایە دەتوانین بەرهەم بینین. باشە، ئاڵوگۆڕی بیروڕاکانی خۆمان بکەین. زۆر بوویم ئاڵوگۆڕی بیروڕای من و کاک سەرکەوت پێکەوە ئەتوانێت وا لە بینەر بکە کە بۆچوونەکانیان سەبارەت بە فیلمەکان بخەنە ڕوو. وازح کاک سەرکەوت؟ وا دەکات لە تاکەکانی کۆمەڵگە کە حەز و خۆشەویستییان بۆ فیلم زیاد بێت. چیدی وەکو ڕەخنەسازێک بڕواننە فیلم، نەک وەک چاوێکی ئاسایی تەنها تەماشاکار بێت و هیچی تر. وایە. هەموو ئەم خاڵانە لە خاڵی چوارەما خۆی یەک ئەگرێتەوانێ کە وتمان ئەویش چییە؟ بیرکردنەوەیەکی ڕەخنەگرانەیە. ئاگاو لێ تەکمیلەی یەک. من ئەبێ ئەو شتانە بزانم، بۆیە کاڵم ڕۆڵێکی یەکلایی کەرەوەی تیایە، ئەبێ ئەو چوار خاڵە بزانم. سێ خاڵی یەکەم کە باسمان کرد لە خاڵی چوارەما خۆی بینێتەوە کە بیرکردنەوەیەکی ڕەخنەگرانەیە، چونکە شیکاری فیلم دووبارە وا دەکات بینەر لە دۆخی ئاسایی بێتە دەرەوە بە چاوێکی ڕەخنەگرانە بڕوانێتە فیلمەکە، وا دەکات بە وریایی مامەڵە لەگەڵ فیلمەکانە بکات بە بیرێکی ڕەخنەگرانەوانێ. ئەوە زۆر مهمە. هزری من ئەجوڵێ کات تەماشای فیلمەکە ئەکەم، سەیری چی ئەکەم؟ ئەو پەیام و دیدانی کە تیایە لە فیلمەکاندا، چی دید و پەیامێک هەیە، بە وریاییەوە من ئەبێ مامەڵەی لەگەڵا بکەم. ئەوە بیرێکی ڕەخنە گرانە فراهەم دەکات یاخود دەئافرێنێت. بەڵێ کاک پەیوەند جان، ئێمە با بێینە ئەمەی کە باست کرد، با بیبەستینەوە بە بواری analyze، با بڵێن شرۆڤە، ڕانان، ڕەخنەی ئێمەی کورد. ئایا چەند نام نامەوێ بڵێم چەندمان، چونکە کەسانمان هەیە شرۆڤەی جوان ئەکەن، ئەکادیمی ئەکەن، بەڵام ئێمە وەکو هەنگاوەکە بە کۆی گشتی لە چی ئاستێکاین، لە کوێیاین کە ئێمە بتوانین ئەم چەمکانەی کە بەڕێزتان باست کرد، ئەم توخمانە لە ئیشەکانمانە ڕەنگ باتەوە، لە ڕەخنەکانمانە ڕەنگ باتەوە، نەک لە فیلمەکان، لە ڕەخنەکانە، لە شرۆڤەکانە وەکو ئێمەی کورد. تا با بڵێین تا ڕادەیەک چەند، چونکە کەسانمان هەیە ئەیکەن، یعنی با ئێمە ئەوە نەبێت لە هەمووی بدەین هەمووی زەربی سفرکەین، نا. نا، هیچ شتێ زەربی سفر نابێت بکرێتەوە، چونکە ئەبێتە ڕەخنەیەکی ڕوخێنەر، نابێ ئێمە بنیانەر، بەڵام واقع هەیە لە بەرامبەردا کەتوار هەیە، شتێکەی پێوتێ کەتوار. من وەکو خودی خۆم ئەوەی کە بەردیەم کەوتووە بەڕاستی لە ئاسێکی زۆر کەم دایبینم بەداخەوانێ، واتە ئەتوانم بڵێم بە پەنجەکانی دەست ئەژمێر بێت. وایە. ئەوەی کە هەیە وەکو ئاماژەم پێکرد سێ جۆر ڕانانکردن یاخود شیکاریکردن هەیە، هەمووی لە شیکاری یاخود لە قۆناغی یەکەمە خۆی بینێتەوانێ کە شیکاریکردنێکی ئاساییە، تەنانە ناگاتە دۆخی ئەکادیمی هەندێک کات. ئەوە هەر باسی توێژینەوەی سینەمایی ڕەخنەگرانە ناکەم کە خۆی وەکو مەنهەجێکە لە زانستگەکانە پشتی پێ دەبەسترێت، زۆر فیلمان هەیە بەو شێوازە. بەڵێ من هەر شتێکی کەشە بینم کاک پەیوەند جان، گەلێ جارە بینی سێرەکەی درامایەکە کرێ یا فیلمێکی کوردی، ئەوەنەی باسی با بڵێین سەرنج لەسەر تێکستەکەیە، زۆر کەم کەس دوایی ئینجا با بڵێین نواندن دێت، ئیتر زۆر کەم ئەچێتە سەر بوارەکانی تر، چەمکەکانی تر، زۆر کەم ئەچێتە سەر بواری دەرهێنان، زۆر کەم ئەچێتە سەر ئەوەی ڕۆڵی کامیرە، یعنی گرتەکان، با بڵێن چێوەی فیلمەکان چی لە ناو چێوەکە هەیە، ئایا ئەو چێوەیە ئەو گۆشە نیگایەی بۆ ئەو دایەڵۆگە، بۆ ئەو ئاماژەیە، بۆ ئەو هێمایە شیاوە، ئەمانە زۆر زۆر کەمە. ئەوە ئەچێتە بابی structure ەوانێ کاک سەرکەوت. ئێمە حاڵ دۆخێکمانەیە پێوتێ structure، یعنی structure ی بۆ نمونە بابەتەکان، context ەکان. ئایا ئێمە چەند context مانەیە کە تۆزێک لە نووسینی ڕانانە ئاماژەی پێدەم ئەگەر ئارام بگرن، ئەوە چێتە ئەو دۆخە. بەداخەوە زۆر کەمە شتە. پێم وتی بە دەست ئەژمێر بکەن. خودی ڕانانکردن، نووسینی ڕانانکردن خۆی لە چی ئابینێتەوانێ؟ خۆی لە چەند بەشێک ئابینێتەوانێ. ئەوەی کە لێرە هەیە ئەکرێت بەداخەوە هەمووی تێکەڵیە، جیاکردنەوەی تیانە. ئێ ناکرێ بە من جیان کەمەوانێ ئایا من ڕانانی فیلمێکەکەم چی جۆرێکی ڕانانەکەم چی لایەنێکی ئەو فیلمە؟ تۆزێکی تر باسی یەک. حەزەکەم detail ەکان لەسەری بۆسم بۆ ئێستا بەڵام منی شەمەوێ هەنێ خاڵ هەیە لەگەڵ ئەوەیە باسی بکەمە گینا ئەو ئەسەمە ئەوەی کە من وتم گشتگیرە دواییش دێتەوە و لەم کاتەشا دێتەوە و بۆیە ئەمەوێ نییە ئەم گەرم و گوڕێکش بین بە بابەتەکە. بەڵێ. بۆیاڵم جاچار بۆ خۆ پرسیارەکانم کە لە خزمەتە چی پرسیارەکەی لە ئێمە مەبەستەکەمانەیە بابەتەکان بگات دوانەکەمان بگاتە مەوانەیە. ئەبێ بابەت بە وردی بێ کاک سەرکەوت قسە لە دەما بەشەکە بێ. بابەت زۆر ورد بێ. من حەزەکەم بابەتێکم پێشکەش و بابەتەکەم تۆکمە بێ، بابەتێکی تاڵ و قرێژ نەبێ، بابەتێکی ورد بێ، وردی کەینەوە. ئەوە زۆر گرنگە تاوەکو هەموو کەسێ سوودی لێ ببینێ. دوایی بۆ نام live ا ئەمێنێتەوە ئەگەم چۆن بگەڕێمەوە سەری. نە هەر واشە. من کاک پەیوەند گیان گەلێ جار فێرخوازەکانی زانکۆی سلێمانی و زانکۆی هەولێر بەشی فلیمسازی ئەوە نییە بۆ ماستەر و بۆ نازانم دکتۆرا و بۆ ئیشانیان کە لێڤەگەڕینیان نەبووە پەیوەندیان بە منەوە کردووە بزانن لەسەر چی چەمکێک. ئاخر مەسەلەن تاکو ئێستاکە 142 وانەیە، ئەمە 142مین وانەیە. ئێ باشە ئەو فێرخوازە چۆن بکەێت بگەڕێت؟ مەسەن گەلێ جار پرس بە من ئەکات پێڵم بڕۆ سەیری فڵانە بابەت کە، یعنی هەر پرسیاریان کردووە من وانەی بەڕێزتانم وتووە. کاک نامۆ حەسەن ئەڵێ ئەو قسەیە تەواوە، تۆ شرۆڤەی فیلمی ئەکەی لە چ ڕوویەکەوە؟ بەڵێ بە تاکید. ئەوە ئێستا باسێکی کاک نامۆ گیان ڕێزمان هەیە بۆ تۆزێک تر باسی یەک لە چی ڕوویەکەوە کە دنیایەک ڕوو لە خۆ دەگرێت. زۆر مهمە بتوانین جیای بکەینەوە کاک سەرکەوت بەڕاستی. با دوورە نەخەمەوە چونکە نازانم لەوەیا بووین توخمەکانی ڕانان. بەڵێ هاتوینە سەر توخمەکانی ڕانان. بەڵێ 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 فەرموو. توخمەکانی ڕانان کاک سەرکەوت گیان چەند فیلم چەندین توخمی جەوهەری لە خۆ دەگرێت. ئەو پێویستە بە وردی ئاگاداری بین کە گرنگترینیان چییە. ئەڵبەتە زۆرم بەڵام ئێمە باسی گرنگترینیان گرنگتریان plot ە، ئەو چیرۆکی فیلمەکە، دوای کارەکتەرە، دوای کات و شوێن و پاشان بابەتەکە، کۆی بابەتەکە. ئەوەی دەربارەی plot ە واتا چیرۆکەکە، ئایا ڕووداوەکانی فیلمەکە ئاماژەیە، یعنی ئاماژەیە بۆ چی شتێ؟ ئایا بە ڕیزبەندی یەک بە دوای یەکدا هاتووە ڕۆیشتووە یاخود نە پەرشوو بڵاوی تایە؟ کە لەم ساڵانی دواییە فیلمگەلێکی لەو جۆرە ئەبینی. ئەڵبەتەشەوە کەوتۆتەوە سەر بابەتی ستایلی دەرهێنەر کە خۆی ئەوەی پێ باش بووە. ئەگەر نا فیلمی چاک ئەوەیە کە تۆ ڕیزبەندی ڕووداوەکان بە دوای یەکتریا بێت. ئەو چیرۆکەی کە من سبەینێ هەڵدەسم دەرهێنانی بۆ دەکەم ئەبێ بابەتەکە وا بڕەخسێنم، وا بە شێوازێ پێشکەشی بینەری بکەم ڕیزبەندێتی تیای بێت، واتا یەک بە دوای یەکێتی تیا بێت و پاشان لەسەر چی شتێک بنیاد دەنرێت، ئەو چیرۆکە لەسەر چی بنیاد دراوە، ململانیەکانی چییە؟ کە لێرە مەبەستمان لە ململانێ واتا چی، عقدەکەی، ئاڵۆزیەکەی ناوی ئەو فیلمە چییە، ئەی چارەسەر چییە؟ ئەگەر بیرت بێت کەمێ پێش ئێستا خۆ باسی چارەسەرت کرد، چارەسەر حەل چییە؟ حەل ئەوە زۆر زۆر گرنگە. ئایا ئەو حەلە چۆن بیکەین؟ مەبەستم لێرە لە چییە؟ جا هیوادارم سەرنج بدەن لێرەیە مەبەستمان لە قوفڵی فیلمە کاک سەرکەوت. بەڵێ. من فیلمێکەکەم ئایا دەرگای فیلمەکە چۆن دابخەم؟ ئەمە زۆر زۆر مهمە بۆ کێ؟ بۆ بینەر، بۆ چای بینەر زۆر زۆر گرنگە. بەداخەوە لە سەرەتای سەدەی نوێەوە بە تایبەتی لەم دەی ئاخیریەوە ئەبینین فیلمەکان لاوازیەکی زۆریان تایە، ناتوانێت قفڵێکی تەواوەتیمان بن. یعنی کۆتایی فیلمەکە ئەی هێنێ لە سەرەتاوە زۆر جوانە، ڕووداوەیەک بە دوای یەکەکانی، ململانیەکانی، تەنانەت کە ئەگاتە سەر دۆخیەوەی کە قفڵی فیلمەکە بکە، واتە چارەسەر بیا بە تۆی بینەر، هیچی ناوە دەسەوە. حەزەکەم لێرە ئاماژە وەکو بەڵگەیەک ئاماژە بە یەکێک لەو فیلمانە بکەم. فیلمێکمان هەیە، بۆچی حەزەکەم ئاماژە بۆ فیلمەکەم؟ چونکە دەرهێنەرێکی مەزنی وەکو مارتن سکۆرسیزی دەرهێنانی بۆ فیلمەکە کردو. هەمومان مارتن سکۆرسیزی ئەناسین بەڕاستی، و ئەکتەرەکەی ناویشی کە ڕۆڵیان تیای گێڕاوە یەکێکن لە سێ ئەفسانەیەکانی ئەکتەرەکانی ناو هۆڵیوود کە خاوەنی خەڵاتی ئۆسکار، یەکیان ئەسڵەن نازناوی سێری وەرگرتووە، سێ. Sir خۆت باشە زانی واتە گەورە بە don ئا چۆن لە ئیسپانی و پرتوگالیڵە don Juan بۆ نمونە. بەڵێ ئەوان ئەڵێن don ئیسپانیەکان. بەڵێ ئەو خۆمان باسای لە ئینگلیزی بەریتانیا Sir دانیال دەیلویس هەمومان نەزانین چی بەڕاستی. کامیرۆن دیاس لەگەڵ لیۆناردۆ دیکاپریۆ، لیۆناردۆ دیکاپریۆ ئەسڵەن هەر ئەڵێن ئەمە کوڕی مارتن سکۆرسیزیە، هەمووان باش دەزانین زۆربەی فیلمەکان ئەچێ ئەوە هێنێت و ڕۆڵی پێگێڕێ. فیلمێکی هەتا بڵی جوانە بە ناونیشانی Gangs of New York، فیلمێکی زۆر زۆر ناوازەیە بەڕاستی، ڕووداوەکانی، ململانێکانی، کێشە و گرفتەکانی ناوی هەمووی بە جوانی پێڵێ تا گاتە کۆتایەکەی، کۆتایەکی زۆر ناوازە بەداخەوە. هەر ئەوەشە من ئەیگەڕێنمەوانێ بۆ ئەوەی ئەو فیلمە بەربژێر بوو بۆ بردنەوەی 10 خەڵاتی ئۆسکار کاک سەرکەوت. بەڵێ. بەڵام هیچی نەبرد. ئەمە پرسیارە بۆ بۆچی هیچی نەبرد؟ هۆکارەکەی پێم وابێ ڕوونە ئێستا. بەڵێ. ئەوەی ئەوە زۆر زۆر گرنگە ینی ئێمە باسی بکەین بەڕاستی. و پاشان خاڵێکی تر کە پێویستە باسی بکەین کارەکتەر، کارەکتەر زۆر زۆر مهم. ئەمە plot، کارەکتەر بەچی دادەنرێت؟ کەسانێکن چیرۆکەکە ئەجوڵێنن وەکو بزوێنەر وان کاک سەرکەوت، بزوێنەری چیرۆکەکە، کردار و بڕیارەکانیان جۆری چیرۆکەکە بەرەو پێش ئەبات. دەکرێت ڕۆڵی کارەکتەرەکان زۆر سادە بێت یاخود زۆر ئاڵۆز، هەڵبەتە ئەمە فیلمەکە ئەوەمان بۆ دەستنیشان دەکات کە ئەم کارەکتەرە ڕۆڵێکی ئاڵۆزی هەیە یاخود ڕۆڵێکی سادە. بیریشمان نەچێت لە بینی کەوانەیەکە فیلم هەبووە چیرۆکێکی زۆر گەورە بوو کە کراوە بە فیلم، ئەکتەرەکانی ئەکتەری سەرکەوتوو نەبوون، باش نەبوون، سەرەکی لە چیرۆکەکان ناوەتە خوارەوانێ لە بە پێزی چیرۆکەکان کەم کردووە. فیلمیشمان هەیە زۆر زۆر ینی فیلمێکی سادە بوو، بەڵام ئەکتەرەکە ڕۆڵێکی وای گێڕاوە حەزت کردووە چەندین جاری ترم فیلمە لێیتەوانێ پێت ناخۆش بوو ئەم فیلمە خەڵاتێکی جیهانی بەدەست بۆ چیرۆکەکەی زۆر بە سادە وەرگیراوە، بەڵام ڕۆڵی ئەکتەرەکان تایە فرۆزە ناکرێت، بەڕاستی فرۆزە ناکرێت. ئەمەش خۆی بە چیە بینێتەوانێ؟ بیرمان نەچێت کارەکتەرەکان کە ئەم ڕۆڵانیانی گێڕنەوانێ پەیوەستە بە ژانری فیلمەکە، ئایا لە چی چوارچێوەیەکە خول دەخوات و یارمەتیدەرە ئەکتەر. ئەوان بیر نەچێ ئەکتەر پێویستە، ینی ئەمە هەموو کەسێ بیزانێ، بە تایبەتی ئەو کەسانەی کە لە وڵاتی خۆمانە ڕۆڵگێڕان ئەبینن. ئەوان ئەوە بۆ نمونەی کە باسم کە چیرۆکمان هەیە لاواز بووە، بەڵام ئەکتەرەکانی ڕۆڵێکی وایان گێڕاوە بە پێزیەکی زۆری بەخشیەوە بە فیلمەکە. ئەبێ ئەوە نمایی دیدە بکەن کە فیلم کاتێک کە تۆ ڕۆڵی تێدا دەگێڕی وەکو ئەکتەر بەرپرسیاری لەوەی کە ئایا گەشە ئەدەی بەم فیلمە یاخود نا، ڕۆڵی یەکلایی کەرەوە ئەگێڕی یاخود نا، ئایا تۆ بەرپرسیار ئەبی لە دیاریکردنی لایەنە ئەرێنی و نەرێنەکانیان. ئەمە زۆر زۆر مهمە. بەڵام کاک پەیوەند جان ئەوە پەیوەندی بە دەرهێنەرەوەیە، ئەوە کەوێتە سەر ئەستۆی دەرهێنەر. یعنی گەلێ جار خۆ فیلم هەیە ئەکتەرەکانی ئەکتەری دیار نین، بەرچاو نین، بەس دەرهێنەرەکە وا ئیشی تیا کردووە ئەتوانێت نواندنی ئەوان ئەگەر زەعیفش بێ بیشارێتەوە. و هێز بە ژانرەکە بدات. ئێستا بۆ نمونە با ئێمە دوور نەڕۆین، باوک، فیلمی باوکی ئەنتۆنی هۆپکینز خەڵاتی ئۆسکاری باشترین ئەکتەری وەرگرت. تۆ سەرەکەی ژانرەکە و لۆکەیشنەکە جێگەکە لە کوێ؟ لە ماڵێکایە. یعنی بۆ بینەر، بۆ ڕوانەر گەلێ جارێ بێتە مایەی ئەوەی کە تووشی دڕدۆنگی بکات، تووشی بێتاقەتی بکە، بێزاری بکات. بەڵام نواندنێکی ئەوەنە جوان بوو، بەڵام دەرهێنەرەکەش هاتبوو ئیشی لەسەر ئەو لۆکەیشنە و وردەکاری بارە سایکۆلۆجیەکە وا کردبوو کە نەیهێشت با بڵێین ئەو دڕدۆنگیە دروست بێ و لەگەڵەوەشە خەڵاتیان بردەوە. باش، بەڵام من لێرەیە دوو نمونەی ئاسان ئەیەم بە بەڕێزت بۆی بزانین کە ڕۆڵی ئەکتەر لێرەیە مهمە. جاری وایە دەرهێنەرەکە ئەو خیبرەی نییە. من وەکو دەرهێنەرێ لەوانەیە ئەو خیبرەیەم نەبێ، سبەینێ هەڵدەستم بە دەرهێنانی فیلمێ، بەڵام تۆ ڕۆڵم بۆ گێڕی، تۆ بە خیبرەکەی خۆت ئەو لایەنانە داپۆشیت. یەکێک لەو فیلمانە بۆ نمونە کە زۆر زۆر بەناوبانگە ئەوەی هێنری فۆندایە، تەنها لە ژوورێک هەیە کورسیەکە، پێم وابێ خوێنەوەشم بۆ کردووە و لە پێگەی فیلمسازانە مەوجودە. باشە، ئەم فیلمە 12 کەس و کورسیەکن، کورسی و مێزێکن، هەمووان باش زانین سەیر ڕۆڵی ئەکتەرەکان ببینە. فیلمێکی ترمانەیە Shawshank Redemption، خۆ ئەگەر سەیری بکەی ئەوەی کەیترە لەوانی کە ئێستا باسم کرد، سەیرەکەی فیلمەکە چیرۆکەکەی وا ئەبینرێت کە چیرۆکێکی سادە بێت، بەڵام سەیری نواندنەکە بکە. نواندنەکە لەلایەن بۆ نمونە مۆرگان فریمانەوە نواندنێکە بینێ، بە تایبەتی ئەو دیمەنی کە ئەچێت بانگیەکەن ئایا کە ئەو ڕۆژە بەری بدەن یاخود نا، بەڕاستی نمونەیە بەڕاستی. یعنی من وەکو وینێ ئێستاش ئەوە هەر جارێ بە تایبەتی تەنانەت پۆستێکی تایبەتم لەسەر ئەو دیمەنە کردووە، یەکێکە لە جوانترین دیمەنەکان. ئەسڵەن ئەو دیمەنە وای کردووە کە ئەو فیلمە بگەێتە ئاستیەوەی کە لە ریزی 250 باشترین فیلمەکەی IMDb باشترین بێت، باشترین فیلمی مێژوو. هەموو ما باشە زانی. بەڵێ، خۆ من ئەوە نییە بڵێم ئەکتەر ڕۆڵ مەبەستم ئەکتەرە، تۆ خیبرە دەیە، من دەرێنەرێکی سەرەتام، ئەو تۆ ئەتوانی ئەو ڕۆڵی من داپۆشی. مەبەستمان لەو خاڵە بوو لە کە ڕۆڵی کارەکتەرە. بەڵێ کاک. من لە کۆتایە باسی یەکەم پێنج شت هەموو ئەمانە ئەم توخوانە ئەجوڵێنێ کە ئایا چی و چین ئەم پێنج شتە، و باسی ئەو پێنج شتە گرنگترین یانەکە، یەکێک لەوانە دەرهێنەر. بەس تۆ ئارام بگرە لەگەڵما، ئێمە چین وردە وردە. ئێمە وا لێرەین، ئێمە گەنگەشەی شتەکانەکەین. خۆتە بڕۆ وارەر وۆر یان وۆر وارەر، ئەوەی کیڤن کۆسنەر. بەڵێ. کە خۆشی دەورە بینێ و وابزانم دەرهێنەرەکەش هەر خۆیەتی. خۆ فیلمێکی باشە، بە گشتی دەرهێنانێکی جوانیشی بۆ کرا. کیڤن کۆسنەر خۆیشی با بڵێن ئەستێرەیە لە نواندنە و کەسەکانی کەشی لەگەڵە، ئەی بۆ فیلمەکە سەر نەکەوت؟ لێرە باشە، من یەک نمونەی تر ئەڵێم، هەموومان فیلمە ئەمانە هەیە. بەڵێ. ڕاستە، ئەگەر بەتاکید وایە. ئێستا میل گیبسن بۆ نە ڕۆڵی وەکو هینێک وەکو دەرهێنەرێکی ئەو فیلمە، خۆ کەسی ئەکتەرەکان ناناس. وایە. بۆ نمونە ها دەرهێنەر لەوێ ڕۆڵی خۆی ژێڕە، بەڵام لە بەرامبەرما فیلمان هەیە ئەکتەرەکە ئەونی ئەکتەرەکە تەغتیەی فیلمەکەی کردووە، کەس باسی دەرهێنەر ناکە. وەم بەسم لەو خاڵە بوو کە هاتم باسی کارەکتەرم کرد، بەڵام خۆ لە کۆتاییە کی ئەمانە ئەجوڵێنێ؟ دوو شتی سەرەکی لەو پێنج شتەیە ئێستا باسی کرد. بەڵێ، خۆ ئەزانی چۆنە، ئێستا تۆ ئێمە با دوور نەڕۆین، تایتانیک. بەڵێ. تایتانیک ڕۆڵی دەرهێنەرە زۆر بەهێزە. ڕۆڵ بێجگە لە ئەکتەرەکانەوە بخە ئەو لاوە، بەڵام دەرهێنەر ئەو کاتە و خیبرە بەهێزەشیان نەبوو ئەکتەرەکان. بەڵێ، جەیمس کامیرۆن خۆی لە لوتکەیە بوو. ئەوە نییە، یا تۆ وەرە ئێستاکە وەرە ئەڤەتەر، ئەوەتانە یەکەم و دووەمی بڕۆ کە ئەیبینی تۆ ڕۆڵی دەرهێنەر سەرسام دەکات. وەنیە؟ خۆ کاک سەرکە ئەفاتار زیاتری گەڕێمەوە بۆ بابەتێکی تر، ئەویش CGI بەڕاست. مەسەلی CGI جەیمس کامیرۆن ئەتوانم بڵێم ئەین بۆی زۆر لە بابەتەکە دوور نەکەوینەوانێ، مادام باسی ئەومان کرد، CGI ئەتوان بڵێم بە نزیکی 10 ساڵ پێشم CGI یانەیە کە لە comic book ەکانە بەکارێنێ وەکوی مارڤڵ و DC. 2000 چەنە بوو، ئینتاجی 2007 بۆ تریان پێم وابێ، جوو بەشی یەکەمی نۆ بوو حەوت بوو، شتێکی وا بوو، شتێکی کرد ناوازە بوو. من لە ژمارە ساڵ پێشەوە بوو، 10 ساڵ پێشەوە. دوایی هاتن ئەڤێنجەر و ئەوانە، بۆ نمونە ئەم CGI شتیان ئابە و شێوازە جوان و باڵایە پێشکەشی ئێمە کرد. بەڵێ ئێستا کردووە بەڕاستی 10 ساڵی تر ئینجا ئاگا بێ، بەڵام کولفێکی زەبەلاحیشی ویستوە، ئەوەشمان بیر نەچێت. ئەزانی ئەوانە هەمووی چەمکەکانن، توخمەکانن کە جەنابت باسیەکەی، بەس من مەبەستم لە چی بوو، خۆ بڕۆوەتانی یەک دنیا فیلم کراوە CGI، هیچی ئەو ئاستەی ئەمانەی جەیمس کامیرۆنی نییە، یعنی ئەو سەرسامی مەبەستم لەوە بوو، بۆیە ئەبێ بیگەڕێین بۆ CGI لەویا، یعنی ئەوە زۆر گرنگە. هەر دواهەمین فیلمێک کە دەرچووە ئەمەی سپایدەرمان و سپایدەرمان بوو، نا فلاش، عفو، فلاش لە DC فلاش دەرچوو. سەیر CGI ەکەی کە بڕام پێ بکە بۆ مۆبایلی دەستی خۆ تۆ توانی بیکەیت. من بەرنامەم لایە، بۆ نمونە هەندێ جار. یاوەکەی وەی فێکەم یاوە پێی ئەو شتە دەرچووە بەداخەوانێ. وتم زیاتر CGI. وایە، منیش لەگەڵتان بۆ، منیش لەگەڵتان بۆ. بەڵێ فەرموو با لە تەوەرەکەی بینەوە لە لای تەوەرەکە. بەڵێ. خاڵی سێم حەزم کرد ئاماژەی بکەم کات و شوێن. کات و شوێن لە فیلمما زۆر زۆر گرنگە. بە شێوەیەکی گشتی دەبێت فیلمەکان کات و شوێن لە خۆی بگرێت کاک سەرکەوەمان بیر نەچێت فیلم بێ کات و شوێن بەڕاستی من وەکو خودی خۆم وەکو خودی خۆم بە فیلمی نازانم. تەنها ئەومان بیر نەچێت لە بینی کەوانەیەکە لە چەند دۆخێکی تایبەتانە وەکو چۆن عەرەبەڵە لیکولی قاعدەتین شەوازوها هەندێ یاسا هەیە حاڵەتی تایبەتی خۆی هەیە ئەویش ئاوایی ئەگینا کاتی شوێن نەبوو لە ناو فیلمە پێی ناوترێ فیلم بەڕاستی وەختی بیریشمانە چێ کات و شوێن دوو لایەن دەگرێتەوە. لایەنێکیان بریتە لە چی؟ لایەنێکیان بریتە لە شوێن و کاتی فیزیکی مادی. واتە چۆن من کارێک کە تەماشای فیلمەکە ئەەکەم ئەم فیلمە سێرەکەم سەردەمێک شارێک ناوچەیەکی لەخۆ گرتووە. بۆ من وەکو بینەر لە زهنی منا ڕۆشن ئەبێت کە ئەم فیلمە لە چی فترەیەکی زەمەنیە و لە چی شوێنێکە ڕووداوەکانی ئەڕوات یەک بە دوای یەک. لە بەرامبەردا خاڵی دووەممان هەیە کات و شوێنی ئەبستراکیە. کات و شوێنی ئەبستراکی پەیوەستە بە context ی کۆمەڵایەتی و کللتوریەوانە کاک سەرکەوت. دەرهێنەر خۆی پەیوەست ناکا بە چیوانێ بە سەردەم و ساتێکی دیاریکراوەوانێ. ئەوەش زیاتر لەو فیلمانایی بینین کە بۆ نمونە هینی تایە ئاڵۆزیەکی تایە ئاڵۆزیەکی تایە لەو فیلمانە. ئێستا بۆ یەکێ لەو فیلمانە ئەوە شەتەر ئایلەندە باس کردەوە دوای باسیەکەین. یەکێ لەو فیلمانە هەر حەزەکەم هەر بە خێرای تێند ئەوەی ناوی چییە؟ تێند یەکێکە لەو فیلمانە. یا فیلمێکی ترمانەیە بە ناوی تریانگڵەوانێ. سێکێ ڕووداوەکانی زۆر ئاڵۆزە، هیچ لێ تێ ناگەین. ئەبێ کەسێک بیتوانایەکی زۆرت هەبێت بتوانیت تێ بگەیت. بۆیە یەن بە کاسەرکەوت ئەڵێن کاسەرکەوت گەشت بتوانێت ڕانانێکی ئەو فیلمەمان بۆ بکەی بەڕاستی لێ تێ نەگەیشتی نازانین هەر تێ نەگەشتەوە ئەحداسەکانی ڕووداوەکانی بەو شێوازە. دوایەوە چوارەم بابەتمانەیە. بابەت خۆی لە چیا بینێتەوانێ؟ تێمەکان، ئەو قەزیانی کە هەیە. تێمەکان ئاماژەن بۆ پەیامی سەرەکی و بیرۆکەی لاوەکی. واتە بۆ نمونە ئەم فیلمە چی پەیامێکی سەرەکی تیا، ئەی بیرۆکە لاوەکیەکانی چییە؟ کە چەمک و تەوەرەکانی وەکو چی ئەگرێتە خۆی؟ وەکو دەسەڵاتخوازیە، ڕزگاربوونە، خۆشەویستیە، بەو شێوازە تاوەکو دوایی. بیرمان نەچێ بابەت کلیلە، کلیلە بۆ بینەر، کلیلێکە بۆ منی بینەر. ئایا خود دەتوانم وەکو ئەم چاویلکەیە، ها؟ ئەم چاویلکەیە لە چاوی منایە، ئەتوانم بڵێم ئەو بابەتە کە لەناو فیلمەکەیە ئەگوزەرێ چاویلکەیەکی بۆ من دابین کردووە کە لە ڕێگەیەوە بتوانم لێکدانەوە بۆ فیلمەکان بکەم. بەڵێ. ڕوونە؟ هیوادارم ڕوون بێت. بەڵێ بەڵێ لای من ڕوونە. چیەوە کاک سەرکەوت؟ چونکە پەیوەستە بەلایەنی هەستەکی و هزر، پەیوەستە بەو لایەنەوە. و ئەو چوار توخمەی کە ئێستا باسمان کرد پشت بە چی ئەبەستێ؟ بەڕاستی پشت بە پێنج جوڵێنەری سەرەکی کە یەکەمیان بە سیناریۆ دەست پێ ئەکات، دوایەوە دەرهێنەر ئەوەی کە ئێستا باسمان کرد، و دوایەوە چی سینەماتۆگرافی زۆر زۆر گرنگە، دوایەوە دەنگ و ئیفێکت، مۆنتاژیشمان بیر نەچێت کاک سەرکەوت. مۆنتاژ زۆر زۆر بوو. ئەم live ی من و تۆ یەکین ئەگەر مۆنتاژی بۆ بکرێ شتێکی تر دەرچی. بە دڵنیاییەوە مۆنتاژ ڕۆڵێکی کاریگەری هەیە لە بنیاتنانی فیلمە. خۆ کە گەر ئێمە بینە سەرەوەی باسی ئەڤاتارکەین لەوێ ناتوانانی بە ڕۆڵی مۆنتاجی هەمالکەی یا باسی هەر تایتانیک کە منە ناوی ئەم فیلمانایانم ئەوانەیە کە ئێمە بینین، یعنی خەڵک زۆربەی خەڵک بینیوێتی وەکو نمونەیە. بەڵام تۆ بڕۆ سەیڤ سۆلجەر ئۆف ڕاینەوەی سپێلبێرگ، بڕۆ مۆنتاج بزانە چی ڕۆڵێکە بینێ لەوێ. زۆر زۆر گرنگە. یعنی بۆیە پێم وتی ئەم هەم ئەو توخمانی باسمان کرد پشت بەو پێنجا بەسێ، بەڵام من خودی خۆم. خودی خۆم وەکو خودی خۆم هەتاوەکو سیناریۆیەک نەبێت هەموو ئەوانی تر بەڕاستی ناتوانانی هیچ بکەیت. تۆ خۆت لە ئەمریکایت وایە؟ پێم وابێ لە ناشفێڵی وایە کاک سەرکەوت؟ لە ناشفێڵ ئەمریکام بەڵێ. دڵنیام بیستوتە نووسەرانی بواری فیلیمسازی لە ئەمریکا هەمویان مانیان گرتووە. بەڵێ. بە تایبەتی ئەوانەی لە comic book ا ئیشەکەن بۆ فەرموو ئەوەتانێ پەکیان کەوتووە ناتوانن فیلمێ بەرهەم بێنن لە بەروی سیناریۆ نیە. ئیتر من هەتا بەیانی با بڵێم دەرهێنەر هەیە، هەتا بەیانی با بڵێم ئەکتەرم حازرە، هەتا بەیانی با بڵێم ئەوە کەسی پسپۆڕم هەیە لە بواری visual effect و cinematography و edit و ئەم شتانەیە. باوکی هەمویان بناغە و ژێدەری هەر هەمویان سیناریۆیە. ئەو چیرۆکەیە کە تۆ لە کتێبێکەوە بۆ نەوەریەگری یا کەسێکی بەتوانایە کاک سەرکەوت سیناریۆیە دەنووسێت، من ئەو سیناریۆ نەبێ بەچی فیلم. کاک پەیوەندی هۆکارەکەشم بۆ یەک شتە گەڕێتەوانێ هەمووان باش دەزانین لە box office ئەم فیلمانە بڵاوکرێتەوە لە داهاتێکی زەبەلاح بەدەستهێنێت. بە تایبەتی قسەکەی من لەسەر مەسەلەی comic book ە، ئەوەی مارڤڵ و دی سی و ڤالیان و ئەمانە کۆمپانیان خۆ لە ئەمریکای باشتر ئەزانیت لە نزیکەوە لەوانەیە ئاگاداریان بیکە گیانێکی fiction یە هەموو یەکتر کارەکتەر و شتەکانیان بۆ تۆم باتمان و سوپەرمان و سپایدەرمان و إلى آخره. باشە سەیرەکەی box office پارێکی زەبەلاح بەدەستێنن، بەڵام سیناریستی کە لەلایەن سینارۆ یعنی سیناریۆ کە لەلایەن سیناریستەوە نووسراوە سەیرەکەی پارەیەکی زۆر کەمیە. هاتون مایشیان کرد مانیان گرتووە لە داخە شتەکان زۆری پەکی کردووە. کاک پەیوەند جان من بە لێرە تەرکیز خەمە سەر خاڵێک. من خۆم لە بوارەکەیان من هەموو چوارشەمێک کۆ ئەبینەوە بۆ شیکاری و ڕانانی فیلمی یەکتری، سیناریۆی یەکتری. ئەمە لە دەستپێکی نووسینەوە هێشتا نەبووە نەگەشتۆتە سیناریۆی جێبەجێ، یعنی سیناریۆی تەنفیزی نەگەشتۆتە ئەو حاڵەتە، با بڵێن نەگەشتۆتە ئەوەی کە ئیتر بڕیار بدرێ کۆمپانیەکان وەریگرن لە competition لە وەربگیرێ و ئیتر بکرێ بە فیلم، نەگەشتۆتەوە. لەویا گەلێ جار باوەڕت هەبێ زۆربەی جار ئەبینم برادەران کە دێن زۆربەی بابەتەکانیان باسی با بڵێن ترسە، ئەها ترس مردووەکە زینووە بێتەوە و ئیترەمانە ئەمە پەیوەستە بە بۆنەیەکی تایبەتی خۆیان و هەڵەوین، ئەمە زۆربەیان دێن ئەمە ئەڵێن. هەتا من جارێکیان ناچێتە بواری زۆمبی، زۆر لەو فکرە ڕۆچون تێناگەم بۆنیان حەز لە زۆمبی. ئەخر ناڵێم ئەوە پەیوەستە بە culture یانەوە، بۆنەیەکیانەیە هەڵەوین لە مانگی دەیە هەموویان ئەو شتەی ناکەن، ئیتر تقریبا نزیکە لە با بڵێن شەوی بەراتی ئێمە، بەس بەرات نییە. کۆکردنەوە مناڵان کە چنە دەرەوە ئەوە شەوی بەراتە، بەڵام شتی ترسی تایە، هەمویان کۆڵان و ماڵ و دەرگا و ئیترەکەن بە هینی ترسەکان، ئیتر فیلمەکانیش ئەوەیە. بەڵام من گەلە جار لە بە برادەرانم وتوتمە کاکە ئەمە من شتێکی تیا نابینمەوە خزمیە خزمەتی مرۆڤایەتی بکات. یعنی چی تۆ ئینسانێکە ترسێنیت؟ ئەمە یەکەمە کەی خزمەتی مرۆڤایەتیە. دوو من وتم مەسەلەن بۆ نمونە باوکم ئێستا بزانم مردووە جەستەکەی وا زینووە بێتەوە، باشە من بڕۆم باوکم بدەمە بەر چەقۆ بیکوژم؟ کورە منە ڕۆم هەڵێگرم ئەیکەمە باوەش ئەیبەم بۆ خەستەخانە ئەکەومم بە دیار برینەکانیەوە دانیشم. وتم کامی مەسەلەن چەمکە مرۆڤایەتیەکەی تایە؟ یعنی ئەمەی کاڕۆی ئەیکوژی یان ئەو دێ بتکوژێ، ئەخر بزانە دەردەکەی چییە، مشکلەکەی چییە، بۆ ئەو تووشی ئەو بارە سایکۆلۆژیە بۆ دێ منە کوژێت؟ مردووە. هۆکارەکە چییە کاک سەرکەوت گیان؟ ئەوەیە کە تۆ بۆ نە کەسێکی سیناریستی باشە بەتوانایت ئیزرا بکردووە مانەگرتووە، ئێ ناچار چیەکە هەموو هەوڵەکەی بەس بۆیە بچێ خەریکی زۆمبی بێ. نا ئەمە من مەبەستم لە چی بوو؟ ئەمە تەوەر چۆن هەڵەبژێریت؟ ئەمە کە ئەوەنە پشتیان بە culture ەکە بەستووە، ئاگایان لە تەوەرەکە نییە، ئاگایان لە چەمکەکە نییە، ئاگایان لە بیرۆکە نییە لە فیلما چیەکەن. ئیجا تۆ بڕۆ سێرکە هەر هەمووی زۆربەی سپایدەرمانە لە سوپەرمانەوە، لە زەمەنی سوپەرمانەوە میکی ماوسەوە بیگرە تاکو ئێستاکە هەمووی لە یەکە چێ، هەمووی خێر و شەڕەکەیە. ئاخر خێر و شەڕە بەسە وەنیە، بەس دێن ئیتر بە تەکنیک وای ئەڕازێنەوە، تەکنیک و ئیتر ئەن هەموو شتەکان با بڵێین. ئەو لایەنەی باسمان کرد visual effect و مۆنتاژ و سینەماتۆگرافی هەمووی. بۆیە ئەوانە چێتە خانەی بازرگانیەوە، بەس لەو سەرنجەیە. یەک دنیا فیلم هەیە لەو بابەتانە. ئەمەیە کێشەکان، دۆزینەوەی تەوەر، دۆزینەوەی بابەت. باوەڕت هەبێ من چەند جارێک ئەوە سیناریۆی خۆمم بۆیان خوێنۆتەوە، لەگەڵمە هاوکاریان کردووم. کاتێک کە ئەو ڕۆژە زانیانە من سیناریۆم هەیە حەزیان کردووە بێن. لەبەر چی؟ ئەڵێ تۆ شتی غەریب ئەڵێ. غەریبەکەی من چییە؟ من کوردم. ئەوەی ئەیڵێم، ئەو بابەتەی ئەینووسم بە زمان و تامی ئەمریکی ئەینووسم، جیهانی ئەینووسم، بەڵام شتەکانی خۆمانە ئەیبەم. یعنی بۆ نمونە من باسی لە جێکمە باسی خۆمانە وەرەگرم. بەڵێ. بەڵێ من باسی هینەکەم توێکڵە گوێزەکەم، های ماڵێن گوێزی بێ توێکڵ، خۆی گوێزی بێ توێکڵ نیە، هەمووی توێکڵی هەیە، بەس ئەوەی ئێمە ئەوەنە تۆکڵەکەی نەرمە بە دەست ئاوای لێکەی ئەشکێ. ئەم چی ڕەبتێکی هەیە؟ من ڕەبتم کردووە بەوەی کە جاران پێشمەرگە کە ئەڕۆشتن بە شاخا بە پێ ڕۆشتن، ئێ لە جێیەکە ماڵێکە مشتێک گوێزیانەدا پێیانمان کردە گیرفانمان و ئیتر بە دەم ڕێوەمان شکان و مانخوان، ئیتر کۆمەڵێ سعای حەراری و خواردنی تایەوە تێر دەکات. هاتووم ئەم جۆزەم هێناوە وتومە لە ئەمریکایە نیە کابرایەکە ئاوارەیە با بڵێین لەوانەیە کە هاتووە دەریەکەن، ئەڵێ دەرمەکەن مشکیلە نیە بەس بێڵن با ئەم جۆزانە لێرە نەفەوتێن بیانچێنن ببێ بە دار. لە لای من لە وڵاتەکەی من بە تۆپ باران ئەیسوتێنن، وڵاتەکانی دەوروبەرم ئەیسوتێنن، بە کیمیاوی ئەیسوتێنن لە ناوەچێت، بەس با ئەم جۆزە لێرە بمێنێتەوە من مشکیلە نیە بنێرنەوە. کابرا 80 ساڵ عومرێتی دەریەکەن ئەڵێن بڕۆ لە وڵاتەکە دەرچۆ، ئەڵێ مشکیلە نیە من ئەڕۆم من هەر ئەمرم. لە وڵاتەکەی خۆشما بمرم زۆر ئاساییە، من نەهاتووم بەس هاتووم ئەو گوێزانە لێرە نەفەوتێت. کاک بەڵێن پەیوەند جان بوو بە هەرا لەسەرەوە. ئێمە ئەمە چەند شتی سروشت جوڵێنەرە، ئەوە لەوێ جوڵێنەرە ها؟ وەنیە؟ ئەها، ئەمە ئەم مەبەستانە ئەمە من زۆر زەرورە. ئینجا ئەمەیە سیناریۆ نووسەکانی ئێرە، screenplay writer ەکانی ئێرە ئەو کێشانە هەیە، بۆیە شتیان لە بازاڕە کەم پارە ئەکات. کاتێک کە تۆ سیناریۆکە نووسی ئەینێری بۆ competition لە فستیڤاڵێکە، ئەزانی چەند سیناریۆ ڕوا بۆوێ؟ زۆرە ڕاست. جاری وایە 10,000 سیناریۆ ئەڕوا، لەو 10,000ە هەزاری هەڵەبژێرێ، دوایی ئەچێتە فستیڤاڵی گەورەتر، لەوێ لەو هەزارە پێنج دەی هەڵەبژێرێت. هەمووی فلتەرە کاک سەرکەوت، بە بەڵێ هەمووی بە فلتەرە ڕوا. ئەوەیە کێشەکە کاک بەڵێ بە پەیوەند جان. فەرموو عەفو با داد نەبڕم کاک پەیوەند جان. لە خزمەتام کاک سەرکەوت گیان. دوایەوە پێویستە ئێمە ئاماژە بە شتێ بکەین، باسی توخمەکانمان کرد، پێما بێ وازح و ڕوونە. بەڵێ. ئێستا ئەوەی کە گرنگە ئاماژەی پێ بکەین بۆ شیکردنەوەی توخمەکان یاخود پێکهاتەکان، مەبەستمان لە توخم پێکهاتەکانە، خۆمان بیر نەچێ لێمان تێ نەگەن با بزانن بابەتی چی ئاڵینەوانێ پێکهاتەکانە. پێکهاتەی ناو فیلمێک پێویستە چەند هەنگاوێک پەیڕەو بکەین کە خۆی لە چی و چی ئەبینێتەوە. Motifs مە زۆر گرنگە، motifs زۆر گرنگە. دوایەوە ستایل کە pattern ی پێوترێت و هەروە symbol. باش ئەبێ من چی بکەم؟ یانی پێویستە چی شتێک جێبەجێ بکەم؟ یەکەم کاک سەرکەوتیان پێویستە من بە سەرنجەوانێ سەیری فیلمەکە بکەم، بە سەرنجەوانێ تەماشای فیلمەکە بکەم، چی لە ڕووی visual ەوە چی لە ڕووی گێڕانەوەی چیرۆکەکەەوە. باشە ئەبێ ستایلێکی خۆمە بێ دیمەنەکانی فیلمەکە بەیەکەوە ببەستمەوە. یعنی چی ئەم دیمەنێکی تایە لەگەڵ دیمەنی کۆتایە چۆن بیبەستم بەیەکەوە، ئەبێ زۆر ورد بم. لە سەرەتادا تۆ دەرهێنەری شتێکت بۆ من وەکو بۆمبێکی تەوقیت کراو خستوەتە ناو بابەتەکەتەوانێ، واتە فیلمەکەتەوانێ و تێمەی کە هەیە تۆ کەمێ پێش ئێستا باسمان کرد. باشە دوایەوە چەندین ڕووداوی بەسەردایەت و ڕا من وەکو بینەرێ ئەگەر focus م نەخسپایەتە سەر فیلمەکە لەوانەیە لە بیرم چێتەوانێ. بۆیە زۆر موهیمە من چۆن بتوانم ئەم دوو شتە ببەستمەوە بە یەکتری، ئەویش بۆی تەماشاکردنە بە شێوازێکی چی ورد، شێوازێک کە focus ی زۆر بخەیتە سەر. سەیرەکەم ڕووداوێکی لە نزیکی کۆتایی فیلمەکەیە بۆ من ئامادە کردووە، دوایی کە یەکبەستنەوەی کە ئەنجام دەدەم سەیرەکەم ڕەبتی هەبووە بەو دیمەنەی سەرەتاوە، ئەڵێم ئەو کێمان هێوامان لێ ناتوێ لە زۆربەی فیلمەکان. ئۆ. فیلمە دەرهێنەر مەبەستی لەو دیمەنە بووە. ئەمە زۆر زۆر مهمە. هەروەها بێ من درک بە چی بکەم؟ بە سیمبڵەکانی ناوی بۆ شتێک، بۆی مۆتیف سەوانێ کە خزمەت بە بەهێزی چیرۆکی فیلمەکە ئەکا. مۆتیف زۆر زۆر مهمە. ئێستا شیەکەمەوانە کە مۆتیف چییە کاک سەرکەوت. بۆ نمونە یەکێک لەو فیلمانی کە هەمانە بۆی جوان لامان ڕوون بێ مۆتیفس یعنی چی. مۆتیفس ئەو لایەنە هەست بزواندنەیە کە لە فیلمێکا ڕوو هەیە. چۆن فیلمێکمان هەیە بەرهەمی 2006، یەکێکە لە جوانترین فیلمەکان من لە مێژووی سینەمایە کە بینی بێتم، بە تایبەتی لەو بوارەی یاخود کە ئەچێتە خانەی ژانری crime و thrill سەوانێ. باشە باسی چیەکە؟ باسی کۆمەڵێ دز دەکات هەڵدەکوتنە سەر بانقێک. ناوی فیلمەکە Inside Man. باشە ئەم فیلمی Inside Man ە دوایی سەیرەکەیت بە بارمتە وەکو hostage ێکیان لەکەن، پشکنەرێک دێت تێمەکە قەزیەکە ئابا بەڕێوە. دێنزڵ واشنتن وەکو لە وێنەکە ئەمە دیارە، دێنزڵ واشنتن دەوری پشکنەرەکە بینێت. کلیف ئۆون سەرکردەی دزەکانە، ئەوش جۆدی فۆستەرە کە لەوایە ڕۆڵی پارێزەرێکی گەندەڵ ئەبینێت، corruption بە تەواوەتی داگیری کردووە. باشە ئەوەی کە زۆر زۆر بووە مۆتیفسەکەیەتی لێرەیە. مۆتیفسەکە چییە لێرەیە؟ بەداخەوانم ئاڵنگاری ئەکەم کە کەسیان نازانم مۆتیفس لەوێ چی. ئەو حەماسەیە و هەست بزواندنەیە کە لەناو فیلمەکە هەیە. سەیرەکەی ئەم دزانە نەبێ بە spoil ێک، هیوادارم تەماشایان کردبێ. بەڕاست بەداخەوانەیە ئەو فیلمە فیلمێکی زۆر بەپێزە، هیوادارم تەماشا کرابێ. ئەگەر سەیریش نەکردووە ئەم چەند قسەیەم تکایە ئەتوانین لای خۆتەوانە کزیکی بینەری ئازیز، لەبەر وەکو spoil ێک وایە. ئەتوانم بڵێم یەکەمین فیلمێکە کە لە مێژووی هۆڵیووددا بەرهەم هێنرابێت و تیایدا دزەکان لە دزیکردنەکەیانە سەرکەوتوو بووبێتن، کاتێک کە چوو بێتن بانقێکیان بڕیبێ. بڕۆ تەماشای فیلمەکانی ترکە هەر هەمووی لە کۆتایەکە ئەگیرێ یا ئەکوژرێ بۆ شێوازە. چۆن ئەمانە چۆن ئەتوانن سەرکەوتوو بن؟ پلانێک دانێن کاک سەرکەوت، ئەو پلانە مۆتیفسی پێوترێ. لەوێ کە کە من و تۆ تەوەقعی شتێک ناکەین و دوایی ڕوو ئەدا. هەر فیلمێک کە بینیت پێشبینی شتێکت کرد و وا دەرنەچوو، ئەوە مۆتیفسە. ئەوە زۆر زۆر مهمە کە تۆ وەکو دەرهێنەر بتانی بە پێچەوانەی پێشبینەکانی بینەرەوانێ بجوڵیتەوانێ، فیلمەکە و بە ئاسانی نەی بەدەسەوانێ، وانەکەی کە بینەر یەکسەر هەمووی بخوێنێتەوانێ و لێی تێبگات، ناکرێت. سەیرەکەی لە کۆتایەکەیە پلانێک داڕێژن، جلیان هێناوە پێشتر، ئەیخەنە بەری خۆیان و hostage ەکانی شەوانێ ئەچنە دەرەوانێ. بۆچی پشکنەر دێنزڵ واشنتن ڵێ ڕزگاریان کەن و ناتانگرین و ناتان کوژین و ئەم شتانە و یاخود ئەگەر بشتان گرین عقوبەکەتان کەمە بێت و سزای ساڵەکەتان کەمە بێت، هەموویەتە دەرەوە کاچە ناوە کەس نادۆزنەوە. کاک سەرکەوت کەسی تیا نییە. ئەی کێ ئەم دزیەی کرد؟ ئەم پارە و شتە چۆن برا؟ ئەی دوایی لێکۆڵینەوەیان لەگەڵا ناکرێ بۆ؟ دە هیوادارم بینەری ئازیز خۆی بچێ سەیری بکا بزانێ بۆچی. ئەوە مۆتیفسە کاک سەرکەوت زۆر زۆر مهم. بەڵێ نانا دەست خۆش. من مۆتیڤز لە چەمکێکیا من بە وروژانە ها بۆ ئەوەی لای خەڵک هەست بزواندن، هەست بزواندن. وروژێنەر، وروژاندن. ئێمە وروژان بەس بۆ مەسەلەی سێکس نییە، لە زۆر فیلمیش هەیە. بە تاکید. ئەروە بۆچی کاک سەرکەوت مۆتیڤس گرنگیەکەی لە چی ترا بینێتەوانێ؟ مۆتیڤس دۆخێکی هەیە هەڵەسێت tone ی فیلمێ بۆ دیارەکە. ئەو فیلمە چی tone ێکە؟ ها ئەوەی کە ئێستا باسمان کرد، ئەو هەست بزواندن و وروژاندنێ کە باسمان کرد، وتمان نابێت. من ئێستا هەر دوێنێ شەو دوور لە ڕووی فیلمێکی ئیسپانیم کرد بە ناوی At the End of the Tunnel. باشە لە کۆتایی تونێلەکەیە. دەی بڕوام پێ بکە ئەمە نەبێت بە وەصف و شتێک. فیلم زۆر بینیوە، عەرەبیش قسەی کێڵە من وەصف نەفسە فەقەد زەمە، حەزم لەوانە نییە، بە زۆی لە نزیکەوە بمناسێ ئەزانێت. سەید فیلمەکەم کرد یەکسەر پێیم ئەبرد بە ڕووداوی دواتر کە چییە هۆیە، پێشهاتەکانم ئەزانی چییە. ئەو خۆم لەوێ لەگەڵ جەماعەتی cast و دەرهێنەر و شتەکانە وەستاوم و دەرهێنانم بۆ کردو ئیخراجم بۆ کردو. ناکرێ، ئەوە ناکرێ. هەرچەنە فیلمێکی زۆر جوانە، سینەمای ئیسپانی لای من یەکێکە لە زەبەلاحترین سینەماکان لە دنیای بەڕاستی، خاستە لەم چەند ساڵی دوایی. زۆر زۆر نییە، بەڵام مەبەستی مۆتیف ئەوەیە. باشە، وەروە چی بکەین؟ گرنگی بە ژانری فیلمەکەش بدەیت. ئایا لە چی ژانرێکا خول دەخوا؟ context ی مێژووی زۆر زۆر گرنگە، کاریگەریە کولتوریەکان، لایەنە دەروونیەکان، بابەتی بوونی فلیمەکە، واتا بێلایەن بوون. ئەمە زۆر زۆر مهمە. پاڵپشتی پێداچوونەوەکەت یاخود شیکاریەکەت بکە بە خستنە ڕووی چی؟ خستنە ڕووی کۆمەڵە بەڵگەیەک کە تۆ دەبێت لە خودی فیلمەکە وەریبگریت. ئایا دیمەنەکە دیمەنێکی گشتگیرە؟ ئایا دیمەنەکە دیمەنێکی بۆ نمونە کاک سەرکەوتە ڕۆڵی تیا گێڕاوە لەم وڵا کارەکتەری سەرکەوت لەم فیلمە ها ئەبۆ شێوازە لەو لە بیریشن نەچێت. ئەوە زۆر زۆر مهمە. ئێمە وەکو ڕانانچیەک ئەبێ ئەوە لەبیر نەکەین، ڕانانکردن کاک سەرکەوت کەسێتیە، شخصیە، شخصی زەوق و سەلیقەی من جیاوازە لە زەوق و سەلیقەی کەسێکی تر. شەر نییە ئەو فیلمەی کە من بەلامەوانەیە جێ سەرنج و جێ بایەخ بووە لای تۆش وابێت. ئەوە زۆر زۆر گرنگە، پێویستە ئێمە بیزانین. هیوادارم وازح بێ کە پێکهاتەکانی یاخود شیکردنەوەی پێکهاتەکانی فیلم چییە، چۆنە، بە چی شێوازێکە. ئەوە کاک یاسین قەرەداغی ئەڵێ کاک پەیوەند با جارجارانێک لە نووسینی برادران بخوێنینەوە بۆی وانش. هەمووی بخوێنەرەوە لە کوێوە وەستابووین لە خزمەتم. بابەتەکەمان ئەو نەی نەماوە، ئەگەر تەحەمولتیان تەحەمولیان هەبێت، بۆیە من حەزەکەم بە ورد ورد، یعنی زۆر بە وردی شتەکان باس کەم. ئەوەیە دوایی لە کۆتایی بۆ جوابدانەوەی هەموو پرسیارەکان. دە باشە، دوایە خەم دەی. ئەوە باش نییە، وا باشترە تر جوابی هەموویانی و حەقی کەسیش نافەوتێ لە ئەنجامی باشە چۆن تەوەرەکانی تووشاتی پرسیارێک دروست بوو ئەتوانن بیکەن، وانە ئەوە جوانترە، پێم وایە باش زۆر کەس حەقی نافەوتێ، پرسیار تێ ناپەڕێ. پێین لە یەکەم پرسیارەوە دەست پێ بکەین. بەڵێ فەرموو. ئینجا خاڵێکی تر یاخود تەوەرێکی تر کە پێویستە ئێمە ئاماژەی پێکەین کە گرنگترینە، چۆنێتی نووسینی ڕانان کاک سەرکەوت. بەڵێ ئەوە زۆر زۆر لە هەمووی مهمترە. یعنی ئەوانی باسمان کرد گرنگن، ئەمن ئەوانە نەزانم ناتوانم ڕانان بنووسم. هیوادارم بینەری ئازیز کە ئێستا گوێی لێمان یاخود پاشتر گوێ بیستمانە بێتەوە تەماشامان دەکا ئەوە بزانێ ئەوانی کە باسمان کرد زۆر زۆر گرنگن. تۆ ئەگەر ئەوانە نەزانی بەڕاستی نابی بە خۆ بڵی ڕانان چی. پاشان ئەوانەم زانی ئینجا چۆنە بێ بنووسم، ئەوە مهمە. بەڵێ ئەوانە توخمەکانن، ئەوە بنیا پێگەکانی ڕانانن. چەمکەکان بوون کاک سەرکەوت، عەفو، چەمکەکان ئەوە باسمان کرد. ڕۆڵی یەکلایی کەرەوەکان کە چوار خاڵ و باسمان کرد. دوایەوە ئەو توخمانە پێکهاتەکان ئەبێت تۆ ئەمانە هەمووی بزانیت و دوای ئەوە بێیت باسی چی بکەیت؟ نووسینی ڕانان. من چۆن ڕانان بکەم؟ هەموو کەسێ توانێت ڕانان بکا کاک سەرکەوت، هەموو کەسێ، بەس کام زۆر ڕانانەیە. ئەوەی کە باسمان کرد لە سەرەتای وتمان شیکردنەوەیەکی ئاساییە، ئاساییە، هیچ بەهێزێکی تیا نییە، ئاسایی، هەموو کەسێ توانێت بینووسێ. دوای ئەوە ڕانانی چیمان هەیە؟ وتمان دووەم ئەکادیمی و کۆتا ڕانان کە وتم لێرە هەر زۆر زۆر دەگمەنە، نازانم زۆر زۆر بە دەگمەنیی بینی شتیوە، ڕانانێکە کە ئەگاتە ئاستی توێژینەوەی سینەمای ڕەخنەگرانە، ئەوەی کە باسمان کرد لە سەرەتای live ەکەدا. بەڵێ. چۆنێتی نووسینی ڕانان کە زۆر زۆر گرنگە، پێویستە ئێمە بزانین بە چی شێوازێک ئەنووسین. پێداچوونەوەی فیلم فۆرماتیکێکی structure ی هەیە کاک سەرکەوت، چی لە ڕووی مۆدێرنەوانێ چی لە ڕووی پۆست مۆدێرنەشەوە. ئەسڵەن هەندێک ئەڵێن ئەوە ئێمە وا قۆناغی پۆست مۆدێرنەشمان تێپەڕاند. زۆر زۆر مهمە تۆ بیانی درکەی بەو شتە. دوایەوە پشت بە چییە بەستێ؟ پشت بەوە بەسێ من title ێک دابنێم بۆ ئەو ڕانانەی کە ئەیکەم. شیکردنەوە بۆ چی فیلمێک ئەکەی بەڕێزت؟ ئەو فیلمەی کە تۆ شیکردنەوەی بۆ دەکەی پێویستە title ێکی بەهێزی هەبێت. وا بکەم یەکسەر کەسی خوێنەر بێت ڕانانەکەم بخوێنێتەوە، حەز بکە بزانێت ڕانانی من چی تیا، وەکو هیچ نەبێت سەرەتایەک ئەوە ڕای پێشم. دوایەوە پێویستە من چیمە بێ، پێشەکیمە بێت، و دوایەوە بێت چیمە بێ، کورتەی چیرۆکەکە. ئایا ئەم فیلمە کورتەکەی چییە؟ ئای بینی لە پێگە سینەمایەکانە دانراوە کورتەیەکە، ئەم فیلمە باسی وەکە زۆر زۆر بە کورتی بێ spoil کردن. و دوایەوە پێویستە چیمانە بێ، شیکار. ئەمە لوبی مەوزوعەکە، کرۆک و جەوهەری بابەتەکەت ئەمەیە. واتە تۆ ئەبێ ستایلەکە و بەم شێوازە بێت، title ێک، پێشەکیەک، پوختەی چیرۆکەکە. باشە تاوان space ی بەرێ دوایەوە بۆچی ئەڵم space ی بەرێ؟ چکە لە ڕۆژگاری ئەمڕۆیا جاران لە گۆڤار و ڕۆژنامەکانە بڵاوکرا، بەڵام ئێستا بۆ جیهانی تەکنەلۆژیا و social media وە هەموومان ئەتوانین لە account ەکانی خۆمانەوانێ بۆ نمونە بڵاوی کەینەوانێ و دوایی بۆ نمونە پێگەیەکی ئازیزۆک و فیلم سازان بێت داوامان لێ بکات و پێشکەشیوانی بکەین وانیش بڵاوی بکەینەوانێ. گرنگەوەیە تۆ جیاکاری بکەیت، دوو نقطە دابنێت، باسی خاڵبندی ژەکەین دوایی کە زۆر زۆر گرنگە. و دوایەوە context مان هەبێ. context ئەو بوو کە لە سەرەتایە باسم کردم، دوایە چمەوە سەری کار سەرکەوت. context زۆر زۆر مهمە. سە باسی یەکەین کە من ئەو فیلمە شیکاریەکەم لە چی ڕوویەکی context یەوە بێ، زۆر زۆر مهمە. دوایەوە ڕاوسەرنجی شخصی خۆت زۆر گرنگە. تۆ ڕاوسەرنجی چیە بەرامبەرم فیلمە؟ کاکە ڕاوسەرنجی تۆمان هەبێت. پێما بێ ئێستا لە جیهاندا گرنگترین شتی ڕاوسەرنجی خۆتە، نەک کەسی بەرامبەر خۆت. مهم بەر بنەمای فکری خۆ خۆ دەگەیت. تۆ مادام ڕانانە نووسیەوە مەچۆ ڕاوسەرنجی بەرامبەر بینی، یاخود هەر نەیبیری بخەیتەوانێ. هەندێک حاڵەت نەبێ، هەندێک فیلم نەبێ کەوا پێویستەکان ڕاوسەرنجی خۆشی تیا نەبێ، ئاساییە. یا بۆ نمونە سەیرەکەی زنجیرە درامایەکی کورتی چەند هەڵقەیەکی کەمە، ئەوە پێویست ناکات زۆر بۆ لە سەی بۆسی ئەتوانی تێڵکێشی بکەیت. دوایەوە دواوتە یاخود دەرەنجام، دەرەنجام و دواوتە توانی بەیەکەوە بیان بەستیتەوە. گەربین باسی پێشەکی کەی، پێشەکیەکە تۆنێک دەبەخشێتە ڕانانەکە. بیرمان نەچێت پێویستە لە پێشەکیها چی هەبێ؟ ناوی فیلم بیری بخەرەوانێ، دەرهێنەرەکەی کێ بووە؟ دەرهێنەر زۆر بووە بۆ تەماشاکردنی فیلم. دەرهێنەرە کارەکانی پێشووتری کوێ؟ ئەگەر بینەرەکە هۆشیار بێت ڕاستەخۆ پێی بەوا بە کە ئەمە فیلمێکی چاکە یا چاک نییە، بۆی دەرهێنەرەکەی ئەوانێ. هەرچەنە پێوەری ژیان بوو کاتێ بیرمان نەچێت. دوایەوە cast ی سەرەکی شێن، ئەکتەرەکان، و دوایەوە ژانری فیلمەکە. ئەگەر کرا باسی ئەو فیلمە بکەیت چەند خەڵاتی بەدەست هێناوە، تەمان خەڵاتە زەبەلاحەکان بۆی لە دنیای ئەمسالی ئۆسکار و بافتا و بەو شێوازە گرامی ئیلاخری باشتر. بەڵام ئەوەی کە پێوەرە لە کۆمەڵگەی خۆمانە بە تایبەتی ئۆسکار، ئەو فیلمە مادام ئۆسکاری بەدەست هێناوە فیلمی چاکە، هەرچەند ئەوش پێوەر نییە. دوایەوە هەوڵ بدە وشەگەلێک بەکار بهێنی بۆ نمونە لە چەند ڕستەیەک تێپەڕ نەکا، با کورت بێ. پێشهات و چاوەڕوانی خۆتی بخەرە ناو تاوەکو وا لە بینەر بکەیت یاخود خوێنەر بکەیت باز هەڵ بدات بۆ بەردەوام بوون لە خوێندنەوەی ڕانانەکە. بۆیە لێرە یینە خاڵی دووەم کە وتمان پێویستە کورتەیەک لە چیرۆکەکە باسی چیەکە فیلمەکە بە کورتی، زۆر زۆر بە کورتی، بێ spoil کردن. لێرە ئاگادار بە بە هیچ شێوازێ بۆ نییە spoil بکەیت، بە هیچ شێوازێک. کورتەیەک فکرێکی عامی فیلمەکە لە چەند دێڕێکی کەمە خەمە ڕوو، هیچی تر، چونکە بێ تۆ focus کەیت لەسەر تەوەری سەرەکی فیلمەکە. تەوەری سەرەکی چییە ئەم فیلمە؟ دوور بی، یعنی نەچیتە ناو وردەکاری زۆرەوانێ، detail ی زۆر نەی. بۆچی؟ چونکە بە تایبەت ئەو خوێنەرەی کە نەیبینیوە بەڕاستی تر کە من لە فیلمەکە تێگەیشتم لە ناو ڕانانەکە پاشەکشی یەکەم و تەواو سەیری ناکەم، بەڵام بینیومە، ئەبێ ئاگاداری ئەوە بی. هەر لەبەرەوە ئێمە سەر خاڵی سێم شیکاری. شیکاری کە پێویستە من ڕانانە نووسم کە ئەگەمە سەر بەشی سێم کە شیکاریکردنە، گرنگترین بەشی شیکاریکردنەکەی ڕانانکردنەکەی زۆر زۆر ئەبێ من ئاگاداری ئەوە بم. هەروەها بۆم هەیە لێرە ئاگادار بە، لێرە بۆم هەیە spoil بکەم یا spoil نەکەم. تەواو لێرە ئەمەیان مافی منە. لە پوختەی فیلمەکە بۆ من نەبوو بە هیچ شازە spoil کەم، بەڵام کە ئێمە سەر شیکاری ئەتوانم، بۆم هەیە مافی، بەڵام بە مەرجێک ئاماژەی پێ بەم لە کەوانەیەکە بنووسم spoil کردن لە ڕێدا ئاماژە بم، بۆی ئەو کەسی کە خوێنەرە ئەزانێ spoil ە حەز ناکە بازێک هەڵبات بچێتە دوایەوە نووسینی دواتر، بەشی دواتر، مەقطعی دواتر. بەڵام من وەکو خودی خۆمەوەم پێ باشە ئەگەر بتوانیت ئەو توانایەت هەبێت دوور لە spoil کردنی تێڵکێشی بابەتەکان بکەی زۆر زۆر مهم. من نووسینەکانم بە شێوازێک بێت کە spoil کردنی تیایە نەبێت هەتاوەکو بتوانەمەوە بکەم، زۆر زۆر ئەوە زۆر زۆر گرنگە، چونکە فیلمەکە خاڵە بەهێز و لاوازەکانی ئەبێ دیاری بکەم لە شیکاریە. ئەوە دوایەوە پێویستم بەوەیە کە پشکنینێکی ڕەخنەگرانی بۆ بکەم، ئەوە زۆر زۆر گرنگە. هەڵسەنگاندن بۆ لایەنە جۆرا و جۆرەکانی فیلمەکە بکەم، لە ڕووی چیەوانێ؟ لە ڕووی تەکنیکی چیرۆکەکەەوە، لە ڕووی بێتەوانێ ڕۆڵی ئاکتەرەوە، لە ڕووی سینەماتۆگرافیەوە، لە ڕووی دیدگای director ەوە. دیدگای director چییە، مۆنتاژ و میوزیک و هەتاوەکو دوایی. هەروەها بێت بۆستین، ئێمە ڕێگە بە خۆمانین لە شوێنێکا بۆستین. بۆچی بۆستم؟ لەسەر ئاخۆ چی فیلمەکەی باشتر کردو یاخود چی وا ئەکا ئەم فیلمە باشتر بێت. فیلمێکی لاوازە چی وا ئەکا کە باشتر بێت، یا باشە باشتر بێ، یا خراپە باشی کەین. ئەمە لێرەیە بێ بۆستم بیسەر. ڕێگە بەخۆم بەم بەچی شێوازێک مامەڵە بکەم، ڕەخنەگرێکی بنیادنەر بم، پشت بە دوو خاڵی سەرەکی هەیە بیبەستم، یەکەم honestly واتە هین بم، وەفاداری، حەقانی بم، ڕاستگۆیانە بم، صدق بە وەفا بی، بە ئەمەک بی. عەفو چۆن؟ بە ئەمەک. بەڵێ بە ئەمەک بی، بەڵێ ڕاستگۆیانە مامەڵە بکەم لەوە لەگەڵ ئەو بابەتەیان، ڕەخنەگرێکی هین بم، بنیادنەر بم. هەروەها بێ fairness ی تیابێ، واتە چی؟ واتە ئینسافی تیابێ، واتە دادپەروەری تیابێ، دادپەروەر بم. ناکرێ من وام لێ بێت بڵێم وەڵایی ئەم فیلمە لەبەروی ئەکتەرەکەی، ئەکتەر یەکەم من ڕقم لێیەتی تر تەواو، یعنی شکەمە سەری تەڕ و وشک پێکەوە بسووتێنم، ناکرێ شت. ئەوە زۆر زۆر گرنگە. کەسی ئەکادیمی ئەو کەسەیە کە ئاگای لەو لایەنە بێت. هەروەها هەڵوەشاندنی دیوە شاراوەکانی فیلمەکە زۆر زۆر گرنگە کاک سەرکەوت، ئەوەمان بیر ناچێ، ئەمە زۆر زۆر مهمە. بەداخەوانێ ئەوە یەکێک لەو خەڵانەی کە لە ڕۆژگاری ئەم ڕۆمانە یعنی زۆر کەم ئەی بینیت. من نازانم بۆ کۆمەڵگەی ئەمریکی تۆ لەوی لە نزیکەوە ئاگاداریانی، بەڵام ناو کۆمەڵگەی خۆمانە بەداخەوانێ ئەوە زۆر زۆر کەم ئەبینی. سەرپێیی ڕانانێکی بۆ کات و بەجێ حافز خواحافیز. ناهۆشیاری کۆمەڵگاکەشمان لەو لاوە بۆسێ بەداخەوانێ ناتوانێ کامە ڕانانی چاکەکانم کامە ڕانانی ئاستێکی ئەوتوو نییە یان نسبە لێکتری جێ بکاتەوە، ناکرێت. ئەوە بێ زۆر زۆر وریابی. هەروە بێ تۆ پشگیری شیکاریەکەت بکەی بەچی؟ بێ پشگیری شیکاریەکەم بکەم بە سوود وەرگرتن لە بیرخستنەوەی دیمەنەکانی نێو فیلمەکە. ئەمە زۆر زۆر مهمە. هەوا ئەمە شتێکە ئێمە کە ئەڵێ بەڵگەم بۆ بێنەرەوە، جارێ بەڵگە هەر نابینین لە ناو ڕانانەکە. ئەمە کارەساتە کاکە، ئەوە زۆر زۆر مهمە، چونکە لێرەدا مافی ئەوەم هەبووە هاوکو سەرەتا پێم وتیم، خاصە لەو دەمەی کە spoil لە ڕێگە بوو، من وتومە spoil ئەبێ من پشت بەو بەڵگەیە ببەستم کە لە دێناو دیمەنەکانە. معقول نییە من spoil ی بکەم و ئیتر دوای یەکسەر بڕ دەجێشی بێڵم، کە ناکێشی وانە. ئەمە زۆر زۆر مهمە ئاگاداری بی. هەموو ئەم شیکاری خۆی لە چیا بینێتەوانێ context، کە وتم گرنگترین شتە context، ئەو پرسیارە جەوهەری کە لە سەرەتایە کردمان، ئایا لە چی ڕوویەکەوانێ من شیکاری فیلمەکە بکەم؟ ئایا لە چی ڕوویەکەوانێ context لە ڕووی چی ئەگرێتەوە کاک سەرکەوتن؟ context هەر لە ناو شیکارەکەیا بالمناسبە ئەبێ بینووسیت، نابێ جێی بکەیتەوانێ. ئەوە زۆر زۆر مهمە. ئەوە دوایەوە دەکرێت تۆ خۆ سەرپشک بکەی وەکو پێم وتی لە چی ڕووێکەوە، ئایا لە ڕووی سایکۆلۆژیەوە؟ من هەر لای جەنابتان فیلمێکم هەیە بە ناوی شەتەر ئایلەندەوانێ بڵاوتان کردووەتەوانێ، ئەگەر تێبینی بکەیت تەنها و تەنها بەس باسی چیم کردووە، بەس لایەنە دەروونیەکەی، شیکاریەک بۆ فیلمی شەتەر ئایلەند ئەوەی لیۆناردۆ دیکاپریۆ کە یەکێکە لە بەناوبانگترین فیلمەکان. باشە وە دیوی شاراوەکانیشم هەر هەمیشی کردووەتەوانێ. باشە بەس لایەنی دەروونیش پشتم پێ بەستووە، سایکۆلۆژی، لایەنی سایکۆلۆژیەکەی ئەمە زۆر زۆر گرنگە. و دوایەوە لە چی لایەنی ترمانێ، ئایا لە لایەنی فەلسەفیەوە، لە لایەنی ڕامیاریەوە، لە ڕانی ئیکۆنۆمیکەوانێ، لە لایەنی کۆمەڵناسی سۆسیۆلۆژیەوانێ، لە لایەنی مرۆڤ دۆستیەوە، مێژوویەوانێ، مۆدێرنەوە، پۆست مۆدێرنەوە، سکرەچاڵایزەوانێ، بۆ نمونە ئاوایە بێ من ئەم شتانە هەمووی جیا بکەمەوانێ. زۆر زۆر مهم بێ ئێمە ئاگاداری ئەوە من چیەکەم، ئەدی فەرموون چیە، بێ بزانم لە چی لایەنێکەوە. ناکرێ من بە تێکەڵی باسی فیلمەکان کەم کاک سەرکەوتن. بۆ نە فیلمێکی جەنگیمانەیە، باشە من باسی فیلمێکی جەنگیەکەم، ئایا چی دیوێکی ئەو فیلمە جەنگیە باسەکەم، ئایا چی دیوێکی؟ زۆر زۆر مهمە. هەر کاتێ تۆ هاتیت، هەر کاتێ تۆ هات لایەنێکە دیاری کرد، باسی ئەو فیلمەت کرد، ڕانانە بۆ ئەو فیلمە کرد، ئەمە ئەتوانم بڵێم چییە؟ بڵێم ڕانانێکی ئەکادیمی کردووە بەڕاستی، بەڵام بە پشتبەستن بە چی؟ بە زانینی background ەکەی کە لە سەرەتاوە باسمان کرد لە ڕووی چەمک و ڕۆڵە یەکلایی کەرەوەکەی سینەما و کە شیکاری ئەو ڕۆڵە ئەگێڕێ لەگەڵ توخمەکان. دوایەوە ئێستا هەر دوور نەڕۆین، هەر دوور نەڕۆین، فیلمێک هەیە، فیلمێکی جەنگی، باشە پێم وایە بە ناوی All Quiet on the Western Front، هەموو شتێک ئارامە لە بەری ڕۆژئاوا. کاک سەرکەوت بڕوام پێ بکە، من ئەو فیلمە تا ئێستا سێ جار سەیرم کردووە. جا لێرەیان مەبەستم لە چییە، ناکرێت من سەیری ئەم فیلمەم کرد بەیانی هەڵسام وەکو لە سەرەتای ئاماژەم پێ کرد بچم چی بکەم، ڕانانی بۆ بکەم. ئەخر ناکرێت کاکی من، ئەمە ناکرێت، ئەمە غەڵەتە. ڕانانکردن بەو شێوازە نییە. بڕوام پێکە من سێ جاری ڕێکە سێ و فیلم کردو، دوو جاری زۆر زۆر بەوردی تەماشام کردو، جاری سێم بۆچی گەڕاومەتەوانی ئەو دیمەنانی کە پێویستم پێی. یەک دانە مانگی ڕێک زیاترە من خەریکم ئەنووسم ڕانانی ئەو فیلمە، بەڵام من هاتم چۆن نووسیم، هاتووم لە سەرجەم ڕووەکانەوە، لایەنی سوسیۆلۆژی، لایەنی مرۆڤ دۆستی، لایەنی مێژووی، لایەنی زانستی. زانست لەو سەردەمە چۆن وای کرد کە تۆپ و وین وابێت، چکە باسی جەنگی جیهانی یەکەم باشە، لایەنی فەلسەفیەکەی، لایەنە سیاسیەکەی، لایەنی ئیکۆنۆمیک، باسی ئەو جەنگە کە چی شتێک بۆ کاری، یعنی هەموو لایەنەکانم باس کرد. ئەزانی چەندێک کاتمی ئەو باسی لانی پۆزمۆدێرنە و سکرەچەری ناکەم و باسی پۆزمۆدێرنەی لەو لاوە هەر بوەسی، هەموویم تێکەڵ کردو ئێستاش تەواو نەبووم، بڕواکەیت. وایە، من منیش وام. ئەوە مەبەستم لە جۆری سێمێتی عفو قسەکە و لە دەوام بە شەکر بێ. ئەگەر تۆ توانیت شیکاریەک بۆ فلیمکەی لە سەرجەم ئەو لایەنانەوانێ، ئەو کاتە ئەتوانی بڵێن فیلمەکەی تۆ خۆی یاوە لە جۆری سێمی ڕانانسازی کە خۆی لە توێژینەوەی سینەمای ڕەخنەگرانە یابینیەوە. بیرتە باسی سێ جۆرەکەی ڕانانمان کرد؟ بەڵێ. کاوە شیوا هەر زۆر زۆر کەم، چونکە من لێرە حەزم کردووە ڕێچکە شکێن بم. بەڕاستی من شتی وام نەبینیوە، نازانم، هیوادارم ئەگەر هەیە کەسێک خوێندنەوەیکی وای بۆ هەموو لایەنەکان کردووە لە یەک فیلمە بۆم بنێرێ لینکەکە یا لە ڕێی جەنابتەوانێ. شتی وام نەبینیوە لە ناو خۆمانە هەبێ، بۆیە من حەزم کرد وەکو ئاڵنگاریەکیش بێ، قەیچێکە با ئێمە سەر مەشق بین، ئێمە ڕێچکەکە بشکێنین، بۆ ئەوانی تریش ڕێخۆشکەر بین، سوود ئا لەم live ە ببین، بچن ئەوانە تەتبیق کەن و بێن بنووسن، ئاوا ڕانان بنووسن بەو شێوازە گرنگە. ئەمە زۆر زۆر گرنگە، چونکە من لە کۆتایە quality م بەلاوە گرنگە کاک سەرکەوت، نە quantity. ئەمە زۆر زۆر بووی ئێمە ئەگەر جۆرێتی. بەڵێ بەڵێ، ئەمە زۆر زۆر گرنگە. و پاشان بیرمان نەچێت فیلمەیە، فیلممانەیە ناوی Truman Show ی، ئەوەی جیم کاری ڕۆڵی تیاگێڕێ. بابە ئەم فیلمە فیلمێکی هەتا سەر ئێسقان دەرونیە. تۆ توانی بەس لە لایەنی بۆ نمونە لاکانیەوانێ، ئایا دیدگای لاکان بۆ ئەم فیلمە چیە؟ خۆ لاکان 100 ساڵ پێش ئێستا وەفاتی کردووە، زیاتریش ئەگەر هەڵە نەبوو. ئەی چۆن من نەتوانمەوە بەس خۆ یەم سوود لە چەمکە دەرونیەکان لای لاکانە بینم، لای فرۆید؟ یعنی سەیریکە من لە لایەنی سایکۆلۆژیەوە فیلمەم خوێندەوانێ، باشە هاتووم وردترم کردووەتەوانێ، فرۆید چەمکەکانی فرۆید ێنم تەطبیقی یەکەم بەسەر Truman Show یە. ئەی باشە چی کرد؟ ئایا بەسەر تەطبیقە بێت؟ یەم چەمکەکانی دەرونی لای لاکان ئەیەنم تەطبیقێکەم بەسەر Truman Show یە، ئایا تەطبیقە بێت؟ ئەمانە زۆر زۆر گرنگە. یعنی تۆ ئەتوانی زیاتر وردی بکەیتەوانێ. ئەو هیوادارم بێ بە کارنامەیەک، کارنامەیەک بێ بکرێت هەموو کەسێ بتوانێتەوە کە من ئەوە ئامانجەکەم ئەوەیە چیتر ئێمە بە چاوێکی ئاسایی بەڕاستی سەیری فیلمەکان نەکەین. ئەمە زۆر زۆر گرنگە چاوێکی ڕەخنەگرانە بێ، بەڵام ڕەخنەگرانەش پێم وتی ئەبێ چی تیا بێ، fairness ی تیا بێ لەگەڵ honesty یە، ئەی بنیان نەر بم. ئێستا کەمێ پێش ئێستا باسم کرد. دوایەوە کە ئەمانم کرد پێویستە ئاماژە بە شتێکی تر کەم. حەزم کرد لەسەر ئەو مەسەلەیە کاک سەرکەوت تقریبا 1000 ساڵ 2000 ساڵ پێش ئێستا ئەو کارە کراوە، بڕواکەیت کام کارە؟ ئەو کارەی کە هاتووە کە ویستێتی شتێک ئامادە بوو کە نەچووە بینە لەیلەتین وەزوحاها یەکسەر بڕوا بڵاوی کاتەوانێ، نەخێر. تۆ بڕواکەی شاعیرمان هەبووە، شاعیرمان هەبووە هۆنەرزان بووە، تقریبا بە نزیکەی یەک ساڵی کاملی ویستوە تاوەکو شعرێکی نووسیەوە، بۆشەوە نەوەستاوە، هاتووە تەنقیعی شعرەکەی کردووە، واتە ئەوەی کە زیادەیە زانیوێکی زەرەری لێ بە ئەو ساوە چی لی دەرکردو اینجا بڵاوی کردوتەوانێ. ئەوەی لە زمانی عەرەبیەوانە شارەزا بێ، هەموو کەسێ یەکێ لە حکەماکانی شاعیرانی عەرەبی بیستوە بە ناوی زوهێر بن ئەبی سلمە. ئەو کابرایە یەکێکە لەو شاعیرانی کە صاحبی معلقاتی سەرفیش هەندێک جاریش ئەشرەشی پێوە. بارحاڵ نامەوێت لە تەوەرەکە دوورکەمەوە، بەڵام ئەوە بەسەکەمە، یعنی سەیری کە بێت تۆ بزانی. پەلە ناتوانین هێمن باسکەین، باسی هێمنی موکریانی کەین. بەڵێ ئەوە باسی ئەوە کەم لە کوردیەکان، یعنی حەزم کرد پیا بێم تۆ بۆ پێشەوەش با باسی. وانە ئەو باسی ئەڵێ ناڵی جودایی ئۆسمانە بۆ لە یۆنانی کۆنا لە ئیگریکەکانە ئیش بە هەمان شێواز کاکە مەسیحی نووسی وازای مەسیحیان چۆن نووسی هۆمیرۆس کە ئیتر عیملاقی هەر هەمویانە ئیلیادە ئۆدیسەی چۆن نووسیوە؟ وازانی لە بەینی شەو و ڕۆژێکا بوازێ. مەبەستم لەوەیە کە نموونەکان من بە بەڵگەوە شتەکان ئەڵێم، من حەزم لە قسەی بێ بەڵگە نییە. واضح بینە بێ ئێمە بۆ من direct بچی ناو بابەتەکان و بە بەڵگە. ئەوە زۆر زۆر مهمە. بۆیە دایمە گەر تێبینی لە قسەکانمان ئاماژەم بە چیام پێویستە بەڵگە کاکی خۆم بەڵگە بێنەوە لە ناو نووسینەکانتا زۆر مهمە. تۆ بە پێزیەکان نووسینەکە و بە پێزەکە بەڵگە و سەرچاوەکەشی. ئای چۆن ئەوەی تۆ بە سەرچاوە باسی سەرچاوە کرد، عەفوم کەوە زۆر شتێکی جوان بوو بیرم نەچێت، باسی ژێدەرە کرد کاک سەرکەوە زانی بەداخەوانێ کاک سەرکەوت هاتووە ڕانانێکی ئاوا لە جۆری سێم کردووە بۆ فیلمێک، بەڵام من مامۆسایەکی احترامەن بۆ هەموو مامۆساکانی جامع باشە نایان پشتی پێ بەستم، لەبەرو ئێمە خۆمان پێ قبوڵ ناکرێت، یەکتری قبوڵ ناکەین. کاک سەرکەوت لە من باشترە، حەز ناکەم ئەو نووسینەی و کەم بە ژێدەرێک تەلەبەکانم سوودی لێ ببین. کاکە بۆچی نا؟ ئەی ئەو وڵاتانەی کە هەیە تۆ خۆ لە ئەمریکا بەچی پێشکەوتووە؟ هەمووی بە گیانی هاوکاری، کەس ئەوە نابینی ئەم لەو باشتر ئەو لەو باشتر، نەخێر هەمووی لە خزمەتی کۆمەڵگایە، یعنی زۆر ئاسایی. دەرفەتێکە بۆ تۆ ڕەخساوە کە بچیت لەو شوێنە ئیشکەی، بۆ من نەڕەخساوە. ئەو معنای ئەوە نییە کە تۆ باشتر بی. من شەهادەیەکە پارچە وەرەقەیەکە، وەرەقە و شەهادە و شتانە قەت پێوەر نین. من جارێکیان بەیەکەوە دواندنمان کرد، کابرا ناسم لەگەڵ احترامم بۆ پیشە، پیشەی عەرەبان چییە؟ باشە پیشە شەرەفە، ئیش شەرەفە، زۆر زۆر مهمە. بڕوام پێ بڕۆ بیدوێنە بزانە چی پێ ئەحەپەسیت، ئەتوشی شۆکە. ئەمە زۆر زۆر مهم بە بابەتەکانە وەرە خوشیە دەر باسوودی لێ ببینێ. یەکی گەنجە هاتۆتە ناو بەشی سینەماوە با سوودی لێ ببینێ، لەوانەیە ئەو تۆ نەناسی، ئاگای لە نووسینەکانی تۆ نەبێ، ئەو کاتەشی نەبێ چێکی بۆ نەپێگەی فیلم سازان بکات و ڕانان و لێکدانە و شیکردنەوە و پێداچن و هەر شتێکی ناوانەی هینی ئەم ڕانان سازەکان بخوێنێتەوانێ. باشە بەڵام من بۆی کارەکەمەوانێ و پێویستە بەدوایە بگەڕێم. ئەرۆڵا ئەمەی کاسەکەوتم بینی ئۆ شتێکی زۆر جوانە، ڕایکێشم بەیانیان بە تەلەبەکان ئەو سوودی لێ ببین. ژێدەر زۆر زۆر مهمە. بۆیە پێت پێم وتی وتم لە ناو ئەمریکا هەر 12 Angry Men کە باسمان کرد ئەوە هێنری فۆنداوات. باشە لە بەشی سینەمای ئەمریکیە هەر هەموو ساڵێ بۆ وەکو بەنهەجی لاتوە خوێنرێت، هەر ئەخوێنە فیلمەکە بۆ بە ژێدەرێک کاک. بەڵێ زۆر لەو فیلمانی کە ئاوا هینن خوێنرێنەوە. بەڵێ ئەی چۆن ئەوە زۆر زۆر مهمە. ئینجا ڕاوسەرنجی خۆ با زۆر دوور نەکەوینەوانێ، ڕاوسەرنجی خۆت گرنگە، گرنگی پێ بیت کە یەکێکی ترە لە خاڵە گرنگەکان پێویستە هەبن، بەڵام دەبێت بێلایەنانە بین کاک سەرکەوت، بێلایەن بیت واتە ئەکادیمی بیت. باشە من مادەم هەموو شتە جوانم کردو کە ڕاوسەرنجی خۆشمە نووسم، ئەبێ بێلایەنانە بینووسم و حەقانیش بم، مە ڕاستگۆیانە. ئەوی کە باسمە کرد هۆن نووسەکەمان هەبێت، بۆ من ئەڵێم وەڵای ئەم فیلمە ئاوا خاڵە بەهێزەکانی تێ من لاوازەکانێتی کە خۆی لە چیا بینێتەوە لە دەرەنجامە. دەرەنجامە بێت چی لە خۆی بێت، ئەبێت تیشی بخەینە سەر ئەو خاڵە بەهێز و لاوازانی کە لە شیکاری فیلمەکەی هەبوو باسمان کرد. لە شیکاری فیلمەکەی باسمان کرد توانم خاڵی بەهێز و خاڵی لاوازە پێویستە لە دەرەنجامە ئەوە دووبارە بکەینەوانێ. هەروەها ئاماژە بکەین بۆی کە ئاخۆ چێ یاخود چی کەسێک دەشێ ئەو فیلمە بێ بە فیلمی ئارەزووخواز و بۆچی، بۆچی یا بە نیشانی پرسیارەوە، بۆچی هێمای پرسیارەوە، بۆچی ئەبێ لای ئەم کەسە خۆشەویست بێ فیلمەکە، ئایا لەگەڵ ئارەزووەکانیان گونجێ یاخود نا. پێویستە لە دەرەنجامە گرنگی بەو خاڵانە بدەیت. وەروەها ئەمە لێرەیە کۆتایی پێ دەبێت، خاڵێکی تر هەیە بزانین کە زۆر زۆر گرنگە. ئەمە تیش پێویستە گرنگترین شتێک کە نابێت ئێمە لە بیری بکەین کاک سەرکەوت، descriptive language، واتە زمانی فرۆزەکراوی، زمانی وەصفی. ئایا من بە چی زمانێک ئەنووسم نووسینەکەم؟ تکایە هاوڕێیان ئاگادار بن با بە زمانێکی بازاڕی نەبێت. زمانی ڕۆژانە جیاوازە لە زمانی ئەدەبی. ئەی هاوار پێویستە ئەوەمان بیر نەچێ خاڵبەندی هەبێ لە نووسینەکانمانە. ئاخر کابرا وا ئەزانێ خاڵبەندی کردەوە، بەڵام خاڵبەندیەکەشی هەمووی غەڵەتە. کاک سەرکەوت بڕوام پێ بکە نووسەرمان هەیە ناوی لەناو کۆمەڵگەی ئێمە بە level ێکی زۆر بەرزا تێپەڕیەوە، بەڵام نووسینەکانی خوێنەرەوە خاڵبەندی تیانی. ئەمە کارەساتە کاکە، ناکرێ بن بۆ نمونە ڕانانێک ئەنووسم. بە جدی یعنی ناکرێت خاڵبندی نەزان. ئەبێ گرنگی بەلایەنی ئیتمۆلۆژی بدەم کاک سەرکەوت گیان، ئەبێ بە گرنگی بەلایەنی syntax بدەم، ئەبێ گرنگی بەلایەنی مۆرفۆلۆژی بدەم، ئەمانە بابەتی زمانەوانی، ڕستەسازین، وشەسازین، ئەی هاوار. ئەمە زۆر زۆر گرنگ کاکە، هەر بۆ خۆم باشە. من کاتێک کە گرنگی بە زمانەکەی خۆم ئەیەم فێری کوردیەکی پەتیە بم. ئەو بیرەش زۆر زۆر غەڵەتە کە ئەوترێ زمانی کوردی زمانێکی لاوازە. ئەمە هەڵەسازیە کاتێک کاک خراوەتە ناو مێشکی ئێمەوانێ. بڕوام پێکە زمانی کوردی یەکێکە لە دەوڵەتی زمانەکانی هەموو گۆیسێک و هیچ وشەیەک نییە بەرامبەریەکی نەبێت لە زمانی کوردی. ئەم فێری وشەسازیکی زۆر جوانە بم، زۆر زۆر بە پێس ئەتوانم شتەکانم باس بکەم. ئەمە زۆر زۆر مهمە. بەڵێ، ئەڵێ سێ لە جیهانە تا ئێستا زمانی دایکە ڕەسەنایەتی هەیە، سێم زمانە، یعنیەوە هینی جیهانیە، هینی یونسکۆیە، ئەوانن ئەو بڕیاریان داوە، بڕیاری شخصی نییە و بڕیاری کەسێکی کوردێک نییە بە سۆزەوە بە خۆشەویستی کوردیەوە بیڵێت. ڕاست، بەڵام زۆر دەوڵەمەند زمانی کوردی. من وام لێ ئێستا بۆ نەم بڕوام پێکە بنیش وەکو زۆربەی کەس لەوانەیە لە سەرەتای کاتێک کە ئەنووسم ئەم زمانی ئێستا قسەی پێکەم جیاوازە، ئەمە بۆ ئەوەی هەموو کەسێک یەکێکە، بەڵام کە کاتێتە سەر زمانی ئەدەبی، زمانی ئەدەبی جیاوازە. کاک سەرکەوت کۆمیدیای ئیلایی دانتی باشە، دانتی ئەڵێ چی؟ ئەڵێ گەر بە لاتینی نەنووسی بچی بە ئیتاڵی بنووسی کەواتە تۆ هیچی نەنووسی. کاک کابرا خۆشی ئیتاڵی بووە، لە مەنتیقەی تۆسکانی ئەوانە ژیاوە. ئەو کاتەوە پێسە نەبووە زمانی تۆ گەر لاتینی بوو زانیاری تۆ مهم بوو، تۆ گرنگترین شت بوو، وایە بۆ زمانش بەس خەریکی نووسین بوویت. ئەمە جیاوازە، بێت تۆ جیاکەیتەوە لە زمانی یەکی ڕۆژانە. هەر تۆ خۆ لە ئەمریکا ئایا زمانی نووسین کتێب ئەدەبی جیاوازین لە زمانی بەکارهێنانی ڕۆژانە؟ هەر لە کوردیشە. ئێ من باسی کوردیەکەم، ئەبێ کوردیش وا بکەین، ئەبێ کوردیش وا بکەین. من لە فەیسبووکەوانە بڵاوکرێتەوانێ زمانێکی زۆر ڕەکیکە، لاوازە بەداخەوە کاکە. ئەبێ گرنگی بەوە بین، گرنگی بە خاڵبەندی بە هەر خۆ فێری وشەسازیە بی، زۆر مهمە. منیش لە سەرەتای لەوانەیە وا بوو بێتم، دوای دەستیمەوە پێ لە بەحس و لە گەڕان و لەم شتانەیە توانیمە وام لێ بێ کەم وشە هەیە بەرامبەرەکەی نەزانم بۆی دابنیشم، مەگەر لەوان تۆزێک بۆسم یەکسەر بەس بیرمەکەوێتەوانێک کە ئەمە چییە، ڕێگەوە هەڵ ڕێژمە ناو نووسینەکەمەوە. بۆیە دایمەن هەوڵی ئەوم یاوە لە ناو نووسینەکەما وشەگەلێکی تیابێت کە سوود بگەیەنم بە خوێنەر، خوێنەر هەر ئەوە نەبێ ڕانانەکەی من بخوێنێتەوە، نەخێر بچێت لە هەمان کاتا وشەیەک دەستەواژەیەکی نامەوە بینێ، بڕوا سەیری بکات، بڵێ واو بزانم ئەم وشەیە واتا چی، لە فەڕەنگەکانە بگەڕێت دوایی بزانێ واتاکەی چی. ئەوە زۆر زۆر گرنگە. من ئەبێت دوو جار ڕۆشنگەری بڵاو کەمەوانە، ڕۆشنگەریەکان بۆ ڕانان بۆ تێگەیشتنە لە فیلمەکە، ڕۆشنگەریان لە ڕووی زمانەوانیەوە. هەروە بیریشمان نەچێت خاڵێکی تر زۆر زۆر گرنگە، پێشەوەی من بڵاوی کەمەوە نەچم یەکسەر بنووسم پۆست ئەها publish ی بکەم، نەخێر بڵاوی ناکەمەوانێ، ئەبێ پێداچوونی تیا بکەم. من نووسینێکم نووسیوە چەنار ڕانان لێکدانەوە شیکردنەوە لە پێگەی فیلم سازان هەیە لای خۆتا مەوجودە، سەیری بکە، لەوانەیە هەڵی هەرتیان نەبینی لە ڕووی نووسینەکیەوە تەبانەڵێن بۆچی پێداچوونەوەی ئەگەر بەسەریشتا تێپەڕی بێ زۆر ئاساییە، مرۆڤ یە هەڵە دەکا زۆر تەبیعی، بەڵام هەوڵ بە کەمترین هەڵەی تیابێ، کەمترین دووبارە بوونەوەی وشەی تیابێت. ئەمە زۆر زۆر مهمە. چی لەبەرەوەی هێزێک گوڕوتینێک ئەبەخشێ بە چی؟ ئەبەخشێ بە نووسینەکەی تۆ. ئەمە زۆر زۆر دەرەنجامی هەموو ئەم بابەتانە بۆ ئیتر بە وردە وردە بەرەو کۆتایی live ەکە بڕین و پرسیاری ئەو هاوڕێ ئازیزانە جواب بینەوانێ. وەکو دەرەنجامێ پشکنینی فلیم لە ڕووە مێژووی کۆمەڵاتی کولتوریەکانەوانێ یاخود فەلسەفی و سیاسیەکانەوانێ کاک سەرکەوت گیان زۆر موهیمە، چونکە وا دەکا زیاتر بەرزگەرا تێبگەین لە فیلمەکان تا قەدری بزانینەوەی کە لە خاڵی یەکەمە باسمان کرد، ئەوەی کە وتمان ڕۆڵی یەکلایی کەرەوە ئەگێڕێت، نەک وای ببینین کە تەماشاکردن تەنها کات بەسەربردن بێت، بەڵکو وەک فێرکاریەک وەها بێت وا بکەین ئەو ڕۆحێتە بچێنی، ئەمانە بێتە هۆی چاندنی ڕۆحی ئەوەی کە فیلم کات بەسەربردن نییە، فیلم زۆر زۆر گرنگەش گەلێکی زۆری لێوە فێر ئەبیت. ئەوە زۆر زۆر مهمە، چونکە ئەڵێ کاتێک کە تۆ کتێبێک ئەخوێنیتەوانێک کە سەرکەوت گیان وەکو یەک کتێب خوێنبێتەوە، کاتێک کە تەماشای فیلمەکەی هەر وەکو یەک کتێبێک خوێنێتەوە، بەڵام ئەگەر بتوانین ڕانانی بکەی وەکو سێ کتێب خوێندوێتەوانێ. خۆ گەر هات و ڕانانەکە و گەیشتە مەرحەلەی ئەوەی کە باس وتمان لە جۆری سێیەمی ڕانان بێت، ئەوە تۆ بەلایەنی کەم وەکو پێنج کتێب خوێنبێتەوە، چونکە تۆ لە سەرجەم ئەو لایەنە context انەوانێ چیەکەی ڕانانێ بۆ فیلمەکە کردووە. بۆ ئێمە کە ئەڵی لە لایەنانەوانێ ئاگاداری خاڵێکی زۆر گرنگ هەیە ببین کاک سەرکەوت گیان، شەر نییە تۆ هەموو شتێک، بۆ نە من یەم باسی لایەنی فەلسەفی ئەم فیلمە ئەکەم، شەر نییە من هەموو شتێک لە فەلسەفە بزانم، نا، بەڵام پێویستە بۆ نمونە بنەماکانی فەلسەفەی جەنگە بزانم. قوتابخانەکانی ئەمە سۆفسیگەرە سۆفسەکانە، ئەمە بۆ نمونە ئەزمونگەراکانە، ئەمە نیلیزمە، ئەمە شەکاکینە إلى آخره. یعنی بۆ شتێکم هەبێ، background ێکم لەلایەن دەربارەی نووسەر و فەیلەسوفەکانە بێت کە من باسی دەرونیەکەم شتێکی لێ بزانم، باسی مێژوویەکەم شتێک لە مێژوو بزانم. من ناڵێن هەمووی بزانە، بۆچی؟ چکە ئەمە دەورێکی باڵایە بێ لە چییە؟ لە نووسینی ڕانانەکەدا زانیاریی تۆکمی تیا ئەی بەدەسەوانێ. ئەو وەکو وایە پێنج کتێبم خوێن بێتەوە کە باسم کرد. خۆ ئەگەر سەفەری شت کرد، شتێ وەکو لایەنێکی خۆشی باسیکەین، ئەڵێ وەکو وایە نۆ کتێبە خوێن بێتەوانێ. ئەوەشمان بیر نەچێت. بەڵێ. بۆچی تا سەرکەوتکە لە هەموو کۆتاییە ڕەنگدانەوەی ئەبێت بەسەر چییە؟ بەسەر هزری تاکە ئەبێتە catalyst ێک. Catalyst یعنی چی؟ بە واتای پاڵنەر، ئەبێتە پاڵنەرێک باشە لە ناو تاکەکانی کۆمەلگادا تاکو زیاتر سینەمایان خۆشتر بوێت، بە چاوێکی دیکەوە تەماشای بکەن. ئەوە زۆر زۆر مهمە، چونکە فیلم کەپسولێکی کاتە کاک سەرکەوت. فیلم من بەچێ بینم؟ بە کەپسولێکی کاتەی بینم بەڕاستی. وەکو چی وایە؟ کۆیە کە مێژوومان بۆ تۆمار بکە بۆ نەوەکانی داهاتوو. مێژوو تۆمارەکە، فیلم مێژوو تۆمارەکە بۆ نەوەکانی داهاتوو. هەروەها ئەتوانین وەکو ئەرشیفێک مێژوو ئەبێ بە فیلم، ئەبێ بە ئەرشیف، ئەرشیفێکە زۆر زۆر مهمە. ڕووداوە گرنگ و بەڵگەنامەکانمان بۆ ئەرشیفەکە ها، ئەوە زۆر زۆر مهمە. پێویستە ئێمە ئاگاداری ئەوانە بین، چونکە فیلم ئیلهامی دەبەخشێت بەچی؟ بە کۆمەڵگا. لەسەر ئاستی تاک تێپەڕێنێ بۆ کۆمەڵگا، ڕوتێکی مۆدێل سازی، هەروەها بەهای کۆمەڵایەتی و لایەنی زمانەوانیش ئەخۆکێنێ، ئەفرێنێت، دافرێنێ کاک سەرکەوتن. هیوادارم وازح بێت. بۆ گرنگی ڕانانیش هەمووی لەوایە خۆی بینێتەوە. هاوڕێیەکم هەبوو پێی وتم، وتی بڕوام پێ بکە پەیوەند، تەبان کوردیش نییە، خەڵکی سعودیە، بەس کوڕێکی زۆر مسەقەف و هۆشیارە. وتی بڕوام پێ بکە کاتی خۆی کە سەیری فیلمی مایترێکسمان کرد هیچی لێ تێناگەیشت. تی سوتفە ڕۆژێکیان ئینێکم بینی، لینکێکم بینی کە باسی چیەکە، شیکردنەوەیەکە بۆ فیلمی مایترێکس. تی کردمەوانێ کە داخلی بابەتەکە بووم اینجا من تێگەیشتم باشە من چەندێکە سەیری چیم کردووە. بەڕاستێتی ئێستا باسی جیهانی تەکنۆلۆژیا و ڤایرس و ئەم شتانە ئاکات. وتی ئینجا زانیم کە ئەمە چییە. دوایی گەڕامەوە وتی دووبارە سەیری چیم کرد، فیلمی ماترێکسم کردەوانە، ئینجا زانیم کە ئەمە چییە، ئاماژەکانی چین و باسی چی ئەکات و ئەوە. زۆر زۆر مهمە ئەوە بزانی. لە کۆتایی قسەکانمە حەزەکەم یەک شت هەیە بیخەمە ڕوو و بیرم نەچێت کە زۆر زۆر گرنگە، ئەویش شیکاری و ڕانانکردن دەچێتە چوارچێوەی ئیتیکەوە کاک سەرکەوت. چێتە چوارچێوەی چیەوە؟ ئیتیکەوە. لە پرسەکانی چی؟ Representation، appropriation لەگەڵ سێنسرەیشنەوە. Representation لە چی ڕوویەکەوانێ؟ مەبەستمان لەوەیە تا ئایا ئەم فیلمە هیچ لایەنێکی ڕەگەزپەرستی، نەژادپەرستی تێدا نییە؟ ئایا باسی کۆمەڵگەیەکی پەراوێزخراو ناکە، وا وێنایان ناکا کە ها گاڵتە جاڕی بێت؟ یاخود خۆت لە خوێندنەوەکەتا، لە ڕانانەکە، لە پێداچوونەوەکەتا ئەوانە پەیڕەو ناکەیت؟ Appropriation ەکەش مەبەستمان لە چییە؟ مەبەستمان لەوەیە کە تۆ ڕانانەکە ئەەکەی کە با ڕانانەکەت لە پێناو کۆکردنەوەی کۆمەڵە لایک و ئەم بابەتانەیە erotic نەبێت و یاخود بۆ لایەنی چی نەبێ، بازرگانی نەبێت. ئەی هەڵە، ئەمە زۆر زۆر گرنگە ئێمە ئاگادار بین. ئەو ئاخر شت سێنسەرەیشن کە مەبەستمان لە سانسۆر، ئەوەی کە کوردی خۆمان پێوتێ سانسۆر. سانسۆر تۆ ئازادی ڕەهات هەیە لەوەی کە بەچی شێوازێکە نووسی، بەڵام نابێ ئەو دوو سنوورەی representation و appropriation یش ببەزێنیت. ئەو لای ئێمە دادگا بۆ نمونە ئەو دۆخەی نیە، ئەوەی کە پێوتێ copyright، پێم وابێ لای ئێوە هەیە ئەو شتانە copyright یوتیوب، لێرە ئەوە نییە. بۆیە بێ ئێمە خۆمان لایەنە ئیتیکیەکەمان، لایەنە ڕەوش سازیەکەمان ڕێگەی ئەوەمان پێ نەدا کە خوێندنەوەکانمان بۆ چیرۆکە فیلمەکان باز هەڵدان نەبێ بۆ ئەو لایەنان. لە هەموو ئەمانی کە باسمان کرد، هەر هەمووی گەر کۆی بکەینەوانێ، لە سەرەتای قسەکانمە ئاماژەم بە شتێک کرد کاک سەرکەوتیان، تەماشاکردنی فیلم. شێوازی خۆی هەیە. من هەتاوەکو شێوازگەلێک هەیە لە تەماشاکردنی فیلیم ئەگەر لی تێنەگەم ناتوانم ڕانان بکەم. ئەوەش خۆی لە خۆیا خاڵێکی ترە گەر دەرفەت هەبوو لە کاتێکی ترە live ێکی بۆ کەینەوە. زۆر خۆشحاڵ بووم، هیوادارم لە کاتم نەگرتبێتم، سەریەوەم نەیەشان بێ، هیوادارم سوودی هەبوو بێ ئەم بابەتەمان، ئەم تەوەرەمان کە ئەمڕۆ باسمان کرد. هەر پرسیارێکیان هەیە هاوڕێیان خۆشەویستان بەسەر دیەم لە خزمەتە. بەڵێ با بێنە سەر پرسیارەکانیان با بۆی چاوەڕوانن. ئەڵێ ئاوێزە ئاوێزە فیلم بەڵێ. ئەڵێ جار هەیە دەرهێنەر زۆر توندڕەوە تەنانەت سەر لە کارەکتەرە شێوێنێت کە نەتوانێت ئەکتەر جەستەی خۆی شل بکاتەوە و بچێتە ناو دەورەکە بە حەزەوە دەور دەبینێت ئایا ئەوە کاری گەری نابێت بۆ چیرۆکەکە وەک بکاتە وەک بگاتە چاوی بینەر؟ چاوی بینەر کە بگە ئا کاریگەری نابێت بۆ چیرۆکە کە وەکو خۆی بیانی مەبەستی لێ بگاتە چاوی بینەر. ئەی ئەوە ئەو بوو کە باسمان کرد کاک سەرکەوت. بۆیە پێم وتی ڕۆڵی ئەکتەر زۆر زۆر گرنگە. ئەین جاری وایە دەرهێنەر کۆمەڵە ئاماژەیەک ئەیات، باشە ئاماژەکانی دوایی ڕەنگدانەوەیەکی نەرێنی ئەبێ بەسەر فیلمەکە. لە کاتێکا من ئەگەر ئەکتەرێکی پسپۆڕ بم لە بوارەکەی خۆمە ئەزموونم زۆر بێت، ئەتوانم ئەو ئاماژانەی ئەو بەدیوێکە هەڵگێڕانەوەیکی بۆ بکەم لە ئاستی فیلمەکە بەرز کەمەوە. ئەرێ وەکو چۆن باسمان کرد وتمان کارەکتەر یاخود ئەکتەر ڕۆڵێکی گەورە ئەگێڕێ لە چی؟ لە دیاریکردنی یاخود بەرەو پێشبردنی فیلمەکە، خۆی کە باسمان کرد لە سەرەتایە. بەڵێ تابان خان ئەڵێ چی لێ ئەڵێ لەمە کاک یاسین بامەی کاک یاسین خوێنە دوای چینە سەرەوەی تابان کەوتە و ڕێنمایانە پێویستی بە ستافێکی گەورەیە لە پشتی کامیراوە، ئەویش بەهێزی مادە دەتوانرێتەوە ئامانجانە بەدەست بێنێت تاوەکو ئەنجامێکی سەرکەوتووی هەبێت. نا نا ئەو پەیوەست نییە بینەوە کاک سەرکەوت. ئێمە باسی نووسین ڕانانکردنەکەی نەمان وتووە بەرهەمهێنانی فیلم. بەڵێ. یاسین یاسمەیە بۆت خۆشەویستی لێرە تەوەرەکەی ئێمە باسی چیمان کرد؟ باسی نووسینی ڕانان. بۆ نووسینی ڕانان پێویستە ئێمە چی بکەین، نەک بەرهەمهێنانی فیلم. ئەوە گرنگە، ئەم پێویستە جیای بکەینەوانێ. ئەو بەسەکەمانوانەیە کاک یاسین لەو دەقەیە هەڵەیەک تێگەیشتنێکی هەڵە بێت. تابان خان ئەڵێ مۆنتاژ ئەتوانێت سەر لەبەری بابەت و تێماکە بگۆڕێت، نوکتەکانی تیکتۆک وەکو نمونەیەکی بازاڕی، بەڵام زۆر بە پێکەنیناوی چونکە مۆنتاجێکی وای بۆ ئەکەن. هەر ئەوە بوو کە باسمان کرد وتمان 5 جوڵێنەر هەیە کە توخمەکان ئەیەنێتەوە بات، وتمان سیناریۆ گرنگترینیانە و ئەوە دەرهێنەر و مۆنتاژ و سینەماتۆگرافی و ئەو شێوازە. بێگومان چ مۆنتاژ زۆر زۆر مهمە، باسمان کرد مۆنتاژ ڕۆڵێکی دەورێکی باڵایە بێت بەڕاستی لە فیلمە، بەڵام لە کۆتایی شابیرمان نەچێ مۆنتاژیش بە سەرپەرشتی چیەک دەکات سەرکەوت دەرهێنەر. دەرهێنەرە بێ لەوێ بێ. وایە؟ ئەی چۆن؟ ئەوەی ئێمە نابێ احترامە نابێ ئێمە لەو ڕۆ سەیری بکەین کە ئەمە تیکتۆکە، نا ئەمە فیلمێکی سینەمایی عیملاقە لە شاشەکانی هۆڵیوود. بەڕاستی شتێکی زۆر زۆر جیاوازە، ئەمە تیکتۆک نییە کەسێک وەکو خولیا دۆستێکی خۆیەتی مۆبایلەکەی بەدەستەوەی و بە بەرنامەیەکی cam player و ئەم video player و ئەم بابەتانە دەستکاریەکە، نا ئەشگۆڕێ. بەڵام ئەوە لەو معنایە کەم ناکاتەوە کە بەڵێ edit کردن زۆر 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 زۆر. بەڵێ کاک یاسین شتێکی کەشی نووسیوە، ئەمە هینە پێشنیارە، یعنی با بڵێن نەیشۆک بڵێ هاوڕا و شتێکی وایە، یعنی پرسیار نییە. ئەڵێ چاودێریکردنی ئیکسوارات بە گشتی کارێکی گرنگە لە بەرهەمهێنانی فیلمێکە. کاک یاسین وەکو کاک پەیوەند وتی ئەمەی تۆ ئیڵی باسی بەرهەمهێنانە، هەر خۆش تەیڵی، بەس ئێمە لێرە باسی شرۆڤەیە، باسی ڕانانە، باسی ڕەخنەیە، چەمکەکانی چۆنە ئەم بابەتەی چۆن بنووسی، چۆن ڕانان بنووسی، بەڵێ چۆن وا بکەی بگەیتە ئاستێکی بەرز لە ڕانان کردنە. بەڵێ ئێمە باس هیوادارم جارێکی تر کاک یاسین دابنیشێ تەماشای live ەکە و کاتەوانێ و کاتە لە بەر بەربنەمای فکرەی live ەکە وەرەگرێت، ئەزانێ باسی چیمان کردووە. بەڵێ با بێینە سەر لای کاک نامۆ حەسەن، ئەڵێ مۆنتاج تێما و بابەت ناگۆڕێ، مۆنتاج شێوازی گێڕانەوەیە. ئاخر دەی ئەوە قسەکەی تەواوە کاک نامۆ لەسەرێکەوە، بەڵام لەسەر ئیشەوەکو ئێستا باسم کرد دەرهێنەر سەرپەرشتیەکە، ئەو ئاڕاستەیە دەرهێنەر ئەیگۆڕێ کاک نامۆ. ئایا دەرهێنەر وە ئەتوانی ئەو تێما و بابەتە کاک دەستکاری ناکا، بەڵام مۆنتاژ والیەکە کە گێڕانەوەیەکی پێ ببەخشێ، ئەمە کەوتووە سەر خۆی، دەرهێنەر سەرپەرشتە. بەڵێ خۆ مۆنتاج نەک شێوازی گێڕانەوەیە، نووسینەوەی جارێکی کەی سیناریۆ. فیلمەکە دووبارە بەڵێ نووسی ئەوەی کە باسمان کرد لە بابەتە، ئایا بە چی ڕوتێکا تێپەڕە بێ ململانیەکانی لایەنە چارەسەر سازیەکەی کە باسمان کردمان فیلمی ئێستا بەداخەوە قوفڵەکەی ئەو تۆ نییە، یعنی ئەو بەهێزی نییە، ئەها بەو شێوازە نمونەمان هێنایەوانێ. تەواو قسەکەی کاک نامۆ دیوێکی تەواو، دیوێکیشی بۆ زیاتر بە پێستکردنی قسەکانی دەرهێنەرە. بەڵێ. لینا خان ئەڵێ کاک یاسین هەموو لایڤەکان کێشەی مادەی هەیە. من لینا خان تێنەگەشتم مەبەستت چییە لێرە. منیش تێناگەم. منیش لێرە تێنەگەشتم. بزانین کاک زاگرۆس ئەڵێ چی. زاگرۆس حەمە مستەفا ئەڵێ ببورە من لەوە تێنەگەیشتم کە بە تەواوی مەبەستی چی بوو لە plot، دەکرێت لە plot مەبەستمان تێگەشتم، خوێنمەوە کاک سەرکەوت. Plot مەبەستمان لە چیرۆکی فیلمەکەی، تۆ تەماشای فیلمەکەکەی ئەو چیرۆکەی کە فیلمەکە بووە بە شێوازی گێڕانەوە، بە وێناکردن، بە شێوەی visual، لە سەرەتای قسەکان ئاماژەمان پێدا، ئایا بەچی تەوەرێکا تێپەڕێ، بەچی هێڵێکا ڕێڕەوی ئەکات، ئەمە پێوتێ plot. Plot واتە چیرۆکی گشتی فیلمەکە لە سەرەتا تاوەکو کۆتایی. لەوانەیە لە چەمکەکە تێنەگەیشتی بێ وەکو لایەنە زمانەوانەکەی و بە کورتەوە بەسمان لە گێڕانەوەی چیرۆک. چیرۆک. ئیتر پرسیارەکانی تر تقریبا هەمویان لە یەکەچن. کاک پەیوەند گیان من دەستخۆشیەکی گەرمن لێ یەکەم. زۆر سوودتان لێ بینی بێ سپاسی ناوێت کە بێگومان هەر سوودی لێ ئەبینرێت، چونکە هەموو ئەم وانانەی ئێمە کە لێرەوە پێشکەشەکرێن کاک پەیوەند گیان کامەی کامەی کە با بڵێین سوودی کەم بێت، بەڵام هەر چەمکێک هەر شتێکی تایە سوودی خۆی بگەێنێ. اینجا ئەم بابەتەی بەڕێزتان من وەکو خۆم یعنی زۆر بە زەرورم ئەزانی و و زۆرم پێ زۆر خۆشحاڵ بووم کە بەڕێزتان ئەمڕۆ ئەم بابەتەت ئەم چەمکانەت باس کرد، چونکە یەکێک لە کێشە گەورەکانی میلەتی ئێمە ڕەخنە و شرۆڤەکاری و ڕانانە لەسەر فیلمەکان، لەسەر تێکستی ئەدەبی، لەسەر شانۆگەریەکان، لەسەر هەر هەمووی. یعنی گەلێ جار خەڵکانێک ناتوانێت خۆی کۆنتڕۆڵ کات، ڕایەکێشێ بەلایەکە، یا بەلای دەرهێنەرەکە یا بەلای نووسەرەکە یا ئەڕوا، یاخو ئەگە بەلای ئەوانیشا نەڕوا بەرەو ڕوویانە وەستێتەوە بە زمانی ناشرین، بە شێوازێکی ناشرین، بە عەزێتدانیان، ئەمانە هەر هەمووی ئەچێتە ناچێتە قاڵبی ئەکادمیەوە، ئەچێتە قاڵبێکی کەی ناخی کەسەکان خۆیان، ناخی شرۆڤەکارەکە خۆی. ئەمە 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 لایەنێکە کە باش نییە، بێجگە لەوەشی کە ئەگەر گەلێ جار شرۆڤەیەکی ئەکادیمی شەکرێت، لە هەمان کاتە سێرەکەی خەڵکانێک دێن لەبەرئەوەی بە جۆرەی دڵی ئەو نییە، چونکە ئەوش بۆچوونی خۆی هەیە و بۆچوونەکەی ئەو جیاوازە، وەکو شرۆڤەکارێکی ئەکادیمی نییە، لەبەرئەوەی بە دڵی ئەو نییە، ئیترێش تۆمەتێکە بەخشێتەوە، ئەویش بوختانێک دروستەکات، شتێکە دروستەکات، شرۆڤەکارەکە ئەخاتە پاڵ لایەنێک، ئیتر بە جۆرێک باسیەکات. ئینجا بۆیە ئەمە ئەمە زەرور بوو، من زۆر زۆر بە پێویستم زانی. دەسەکانە خۆش کاک پەیوەند گیان، شتێکی بەپێز بوو. با بزانم لینا خان ڕوونکردنەوەی داوە کاک پەیوەند گیان، ئەڵێ واتە هەموو وانەکان پەیوەست ئەکاتەوە بە نەبوونی پارە. من تێنەگەیشتمەوە. وەڵای لینا خان ئێمە ئەم وانانە لێرە کە ئەوترێتەوە ئەگەر مەبەستت وابێ بەو هیوایەم ئەمە وەڵام بێ بۆ بەڕێزتان، هەموو ئەم برادەرانی کە دێن لێرە وانەکان ئەڵێنەوە هەموو لە گیرفانی خۆیانە، کەسیان من پارەم پێیان نەداوە، کەسیان پارەیان بە من نەداوە و خۆشم لە پێناو خزمەتکردنایە، لە پێناو وەستاکردنی کۆمەڵگایە ئەم شتانە، هەر ئەوەندەیە نەوەڵا هیچی تر. ئێمە هەمومان هەوڵمان داوە سوودێ بگەینین بە یەکەوە. ئیتر. ئەگەر کەم دەرامەتیەکش بە وانەکانیشمانەوە دیاربێ لە ڕووی تەکنیکەوەیە، پێم وایە لە ڕووی بابەتەوە نییە. ئەگەر کەسێک لە ڕووی بابەتەوە کەم دەرامەتی لە بابەتەکەیا هەبێت ئەوە پەیوەستە بە ئەو بەڕێزە خۆیەوە، بە وانەکەی ئەوەوە، ئەویشیان هەر پەیوەست نییە بە منەوە. بەو هیوایەم ئەمەشیان هەر وەڵامەکە بێ کە بەڕێزتان گەشتبێت. کاک پەیوەند دەستخۆشیت لێکا، کاک پەی بڵێم کاک نامۆ دەستخۆشیت لێکا کاک پەیوەند گیان. کاک نامۆ عەزیز سپاسی ئەکەم. کاری بەشی سینەمایە و لەوانەیە ئەکادیمی تر تێگەیشتبێ لە بابەتەکە، ئەزانێ باسی چیەکەین و چی ناکەین و یاداری سوودیشی لێ بینی بێ. ئەگەر کۆمەڵە چەمک و لایەنێکە لە زانکۆیا پێی نەوترابێ لەمە سوودی لێ ببینێت و هەوڵی بۆ بات زیاتر بە پێزی کات. سپاسی ئەکەم، دەستی خود دەستیش خۆش بێ. دەستی خۆش بێ. کاک پەیوەند گیان هەر لینا خان دوو پرسیاری هەیە بە یەکەوە گرێ ئەدرێن، ئینجا من حەزەکەم سەر شاشەکە حەزەکەم. یەکێکیان ئەڵێ کاک پەیوەند سەیری ڕانانی چی ئەکات، کاک پەیوەند سەیری ڕانانی چی ئەکات لە کەسە جیهانیەکان؟ ئەمە یەک. ئەوەی دووەمیان ئەڵێ ڕانانەکانی کاک حەمە سوار چۆن ئەبینیت؟ لەوانەی جیانە بەڕاستی توانم بڵێم کەسێکەیە کە من یعنی ڕانانەکانی لە جۆری سێمە کە باسم کرد کاک سەرکەوت، ئەوەی کە وتم من خۆشم خەریکی ئەو ڕانان کردم. ئێستا فیلمێکە باسمان کرد وتمان All Quiet on the Western Front، هەموو شتێک ئارامە لە بەرەی ڕۆژئاوا. باش ناسان گەر لۆگۆکەی ولا ببینتە سەر شاشە باشترە بۆ بینەران. هەم لە هەموو لایەنەکانەوانێ ئەچێتە سەر چی چەشنی سێیەم کە خۆی بینێتەوانێ لە ڕەخنە یاخود توێژینەوەی سینەمایی ڕەخنەسازی ئەو ڕانانە. کابرایەکە بە ناوی سێپیدا ماریابە، کابرایەکی ئیسپانیە بەڵام لە وڵاتی یابانەش، بابەتەکانی بە ئینگلیزی ئەنووسێ، زۆر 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 بەتوانایە، لەوانەیە ئەو ناوبانگەشی نەبێت بەڵام زۆر زۆر بەتوانایە. دەربارەی ئەوەی کە نووسینەکانی کاک حەمەسوار چۆن دەبینێت دەستخۆشی لەکەم، هەڵبەت دەبێت شتێکی جوان بێت. من بەڕاستی زۆر نەوەساوم لەسەری کاک سەرکەوتیان بۆی دەرفەت لەوانەیە کەم بووی هەر بۆیە پرژێم کە خۆم شتەکانم بنووسم یا شتێک، بەڵام دڵنیا بن بۆی دانیشم سەیری ئەەکەم ئەو هیوای سەرکەوتنی بۆ خوازم ئەو هاوڕێ. بەڵێ من لای خۆمەوە وەڵامێکە دەمەوە بۆ ئەو بابەتە. لینا خان ئێمە ڕەخنەگر شرۆڤەکارمان زۆر کەمە، یەعنی بە پەنجەی دەسەش بێنن. من لای خۆمەوە کا حەمەسوار کە چەند جارێک بانگێشتم کردووە بۆ ئێرە بێت شرۆڤە بکات بۆ دراماکان، نەمویستوە خۆم بیکەم، ویستومە ئەو بیکات و من لەگەڵیا بووم، یعنی لەگەڵیا ڕۆشتم وەکو ئێستا کە چۆن لەگەڵ کاک پەیوەندم. بەڵام من بۆ خۆم زۆرم پێ باشە، زۆرم پێ چاکە کەسانی کەش هەن، یعنی برادری کەش هەن، برادری کە هەبووە ئاگادارم کردوتەوە کە بێت ئەبینم شرۆڤە ئەکا، ڕەخنە ئەکا، حەزم کردووە بێت لێرەوە شرۆڤەی خۆی لەسەر یەکێ لە دراماکان یەکێ لە ئیشەکان باس بکات، بەڵام سێرم کردووە ئامادە نەبووە. و کەسانی تریشن لە هەموو بوارەکانی ترە، بۆ نمونە لەگەڵ کاک ئەدریس و لەگەڵ ئەدریس عەبدی و کاک ئەمیر غوڵامی ڕانان و شرۆڤەیەکی زۆر تێر و تەسەل کرا بۆ فیلمی زەرێ کە یەکەم فیلمی درامیە لە ساڵی 1927، درامی کوردی با بڵێن، من بە کوردی ئەزانم، کە دەرهێنەرەکەی حەمۆبەگی نەزاریانە، حەمۆبەگ ئەرمەنیە. ئیتر لەم ئەوە کێشە و ململانێیەکی زۆری هەبوو، هەنێ لە برادەران ئەیان وت ئەو فیلمە ناچێتە قاڵبی کوردی، من ئەموت نەخێر ئەچێتە قاڵبی کوردی لەبەرئەوەی شوناس و چیرۆک و کارەکتەر و هەموو شتەکان کوردین، یەعنی بەس دەرهێنەرەکە ئەرمەنیە لە خۆشەویستی کوردە هاتووە لە 1927 و ئەو کاتەیە سێ فیلمی کردووە لە سەرەتای فیلمسازیە، ئەو خۆشەویستیە چەند ئەبێ گەورە بێت بەرام لە دڵی ئەو بەڕێزەیە بۆ کورد، ئەی بۆ من ئێستا فیلمەکەی وەکو کوردێک شانازی پێوە نەکەم؟ یعنی ئەم کەسانە هەن شرۆڤەیان کردووە باشە، بەڵام ئێمە کەمین، بەو هیوایەی باشتر بین. و زۆرتر زیاتری کەی ئەوەی ژمارەکە زۆرتر کەی وا بکەین لە کەسەکان کە لە چای ئاسایی کە تەماشای فیلمەکانەکە ئەڵبەتە ئەم وانەیە خۆی لەوایە بەڵێ. بە چاوێکی ڕەخنەگرانە ئیتر سەیری فیلمەکانکە کام ڕەخنەگرانە ڕەخنەگرێکی بنیانەریش ئەوەی کە نەکەوەی کە من مادامی تێن خۆ ئاماژە پێکرد چەندین کەس هەیە لەبەرەوەی لەگەڵ خۆیان بانکێش نەکردو نازانم چی یەکسەر پەلاماری هێرشەکە سەری وەکو لە وادەکە شاباسم کرد نابێ بێ لەوانە دوور کرد ئەکادیمی بین بەڕاستی کۆی ڕانانکردنیش ئەمە ئەسڵی بابەتەکەیە ئەگەر ئەم پرینسیپانە نەبوون بەڕاستی تۆ ناتوانانی بڵێ ڕانان وە لە هەمووی گرنگتر ڕانان گشتگیری نییە ڕانان ئەبێ بەپێی context ەکان وەکو ئاماژەم پێ کرد جیای کردەوە خۆ ئەگەر توانی لە هەموو لایەنەکانەوانە هەموو لایەنە context ەکانەوانە بیکەی دەستخۆشی و لەکەین بەڕاستیەوە تۆ کەسێکی بەتوانای کەسێکی کە پێویستە و مەفروزە خوێندنەوەکەی تۆ ڕانانەکەی تۆ لە زانکۆکانە سوودی لێ وەربگیرێ چونکە خۆی یاوە لە قاڵبی بەشی سێیەمی یاخود لە چەشنی سێیەمی ڕانانسازی کە توێژینەوەی سینەمای ڕەخنەسازان. بەڵێ کاک پەیوەند گیان کاک زاگرۆس ئەڵێ ببورە دەکرێت لەبارەی جیاوازی plot و چیرۆک زیاتر ڕوونکردنەوە بدرێت سوپاستان ئەکەم. plot و چیرۆک کاک سەرکەوت plot گشتگیرترە چیرۆک بەشێکە لە plot. Plot واتە چیرۆک لە ناو plot ەکە خۆی کە لەسەر هێڵێکە ڕوا هێڵێکی بۆنە بەڕاستە هێڵەوەی کە باسمان کرد کە ئایا ڕووداوەکانی یەک بە دوای یەکە یاخوددا بەو شێوازە یعنی یەکەم جار plot مان هەیە کە کۆی چیرۆکەکە یا تا چیرۆک بەشێکە لە plot دوایەوە ڕووداوەکانی ناو چیرۆکەکە ئەو شێوازە ئایا بە هێڵێکی تەریبی ئەڕوات یاخود چۆن ئاوایی. بەڵێ کاک زاگرۆس کاک کاوە موعینفەر یەکێک لە وانەکانی ئێستا بیرم نییە ژمارەی چەنە چونکە چەند وانەیەکی وتۆتەوە باسی plot بە دوور و درێژی ئەکاتە توانی سەیری وانەکەی بەڕێزیان بکەیت سوودی لێ بینی اینجا لە یوتوبی شەمانە توانی بە ئاسانی بیدۆزیتەوە ئەگەر بچیتە سەر channel ی فلیم سازان لە یوتوب. کاک پەیوەند گیان ئێمە سیستەمێکمان هەیە وەکو فلیم سازان حەزەکەین ئەو کەسەی کە شتە نووسێت comment سەرنجە نووسێ یا بە کوردی لاتینی بینووسێ یا بە کوردی وشەی عەرەبی ئینجا خان خانمێک ڕۆزا ڕۆزا ئەحمەد دوو بابەتی نووسیوە دوو شت و سەرنجی نووسیوە بەس بە ئەنگلیزی ئەو ئەنگلیزیەی کا کرێ بە کوردی ئینجا ملم بۆن جوان بۆم ناخوێنرێتەوە پێشم وایە سوپاس و دەستخۆشی و بە قوربان و بە ساقەی بەڕێزتان ئەمە بەڵێ، بەڵێ، سوپاس دەکەم. ئەوە خوشکی خۆمە. خوا لە یەکتان نەکا ئینجا ئەوە لە کوێ؟ چاوەپارەکانی ماچەکەم. خوا لە یەکتان نەکا و بەختەوەر بن. بەڵام ڕۆزە خان خۆشحاڵم یا بە لاتینی کوردی لاتینی بنووسیت یاخو بە هینی عارەبی ئەو حەرفە عەرەبیە ئارامیە حەرفی عەرەبیش نیە. ئینجا ئەمە بۆ ئێمە ئەو ئینگلیزیە با بڵێین پیتەکان ناگات پیتەکان جاری وا هەیە مانای ناشرین ئەدات کاتێک کە ئەنووسرێت مانای خۆی ناگەیەنێ ئینجا بۆ ئێمە خەمت نەبێ لەوێ من لە پەیامەکەی تێگەیشتم خوشی خۆ بەیلاسم من ئەمەیان بۆ ڕۆزا خان بۆ بەلایەنە عامەکەی بۆ هەموویەتی ئەزام لێو تێگەم من ئەمەوێ تۆزێ زەردەخەنە بێتە سەر لێوانمان سعاتێک و 53 دقیقە قسە تۆزێ پێش نەکەنین باشە زەردەخەنەکە جان لە کۆتایی ئەگەر شتێکت هەیە لە خزمەتە. وەڵا من سپاسی تۆکەم تەمەن درێژ بی تۆ ببێن ئیشەڵا ئەم کاری تۆ دەستت یاوە تێ بەڕاستی کارێکی مەزنە ئەچێتە خانەی پیرۆزیەوانێ قوربانێ بم. هیوادارم بەردەوام بی کەسانی تر بانگ بکەی ئەوانیش بە وردی بەس ئەوە بەس ئەوە زۆر زۆر گرنگ کە بە وردی بە تەفاسیلی گوێ بەکار بێ بە تەفاسیلی بە detail ی ورد بچۆرە ناو بابەتەکان یعنی هەر کەسێک کەیەتە ئێرە ئەوە زۆر زۆر مهمە چکە ئەم وانەیە مێنێتەوە کاک سەرکەوت ئەم وانەیە مێنێتەوە تۆ ئەم لەحزا ئەم ساتی ئێستا گرنگ نییە دواتر گرنگە چەندان کەس ئەبینین live یان کردوتەوانێ سیرەکەی لەوانەیە لەو دقەیات بۆی سەرقاڵیەوە بینەرێکی کەم ئامادە بوو بێت بۆ نمونە بەڵام دوای سی view ی کە زۆر زۆر زیاد بووە. گرنگە لەبەرەوە با گوێ بەوە نەیە بە تەفاسیلی بە detail داین بە وردەکاریەوانێ بچێتە ناو بابەتەکانەوە زۆر زۆر گرنگە. واشمان کردووە کاک پەیوەند گیان، ئەسڵەن گەلێ جار سێرمان کردووە، من خۆم داوام ها لە بەڕێزیشتان کرد وتم ئەگەر بابەتەکەت ئەزانی ئەکرێ بە دوو بەش با بیکەین بە دوو بەش بۆ ئەوەی خەڵک زیاتر سوودی لێ بینێ. بەس ئێستا بابەتی ترت هەیە، ئەمە هەر شەڕەکەمان و گێچەڵەکەمان وا بە ئاسانی واز لێ نایەنین. بازانی چۆنە با بزانین جارێ جارێ پەلەم لێ مەگە با باوکی باش پشوو بدەین ئینجا کەسانی تر بێن کۆنتاکتمانە بێ ئەڵە keeping in touch ئەوە لای خۆ ئەمریکیەکەی لای خۆتان بە دڵنیایەوە نایەمە برای برایەکین. مامی بەڕێز و ئازیزی ئێمەی تۆ. خزمەتەکەمان پەیامەکەمان لەوە گەورەترە. قوربانی بم کاک پەیوەند گیان. لە کۆتایی ئازیزان دۆستان خۆشحاڵین کە لەگەڵمانا بوون، زۆر زۆر سوپاسی هەر هەمووتانەکەین، ئێوە وزە و تینێکی گەرم و گوڕتان بە فلیم سازان بەخشیوە و بە تایبەتیش ئەم وانەیە بە بوونی ئێوە ئەوەنەی تر گەرم و گوڕتر بوو، کاک پەیوەند ئاسوودە بوو، من ئاسوودە بووم، هەموومان پێکەوە توانیمان سوودێکی گەورەی هوشیارگەری لە وانەکە وەرگرین. تا وانەی داهاتوو بەو هیوایە هەمووتان تەندروستیتان باش بێ و هەموومان پێکەوە جارێکیکە لە وانەیەکیکەیە یەک بگرینەوە و پێکەوە سوود لە.